بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على شفيعنا محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. والسلام عليكم ورحمة الله وبركاته. پێشەوە دەست بە تەکەی خۆمان بکەین. قسەشی زانایەکی گەورەی نەحەوی بە ناوی خەلیلی کوڕی ئەحمەدی فەراهیدی هەیە، زۆر بە سوودە، زۆر بە قازانجە بۆ هەموو لایەکمان. من پێم وایە ئەسڵ وایە هەرێک لە ئێمە ئەوەی وەکو دروشم و شیعارەگام بکەین بە پێوەرەك لە بۆ ژیانی خۆمان لە کاتی هەلسوکەوتنمان لەگەل یەکدی بەعام، یعنی کە تێکەڵاوبوون لەگەڵ خەڵک دەکەین. ئەو شتە زۆر مهمە لە بەرچاوی هەمولایەکمان بگرین. ئەو زانە بەڕێزە دەفەرمێ ساعاتی ژیانی ئینسان، کاتەکانی ژیانی ئینسان چار کاتە لە کاتی تێکەڵاوبوونمان لەگەڵ خەڵک. ئەوەی لەگەڵ خوا نێوان خۆمان و خوای پەروەردیگار، ئەوە هەر یەک لە ئێمە ئازادە، نیوەش دەکا، با بڵێن زکر دەکا، قورئان دەخوێنی، ئەوە ئازادە نێوان خۆی خوای گەورە کە پێی دەوترا عیبادات. بەڵام لەو بەشی معاملاتە ئەو زانایە دەفەرمێ ئەو چار کاتەمان هەیە. جا دەفەرمێ کاتە گەیشتی بە سێ کات لەو چار کاتانە زۆر گرینگە، زۆر مهمە بە هەلە بزانە، یعنی ئیتیمام و باخەشی باش پێ بدا. سەعاتێکی شەیە، ئەگەر گەیشتی بەو سەعاتە ئاگادار بەلێ، هەشیار بە خۆتی لێ دوور بێخەوە کە بەداخەوە بەشێکی هەرە زۆری ئەو خەڵکی ئێستا لەو سەعاتەیە کە ئەو زانایە ئێمەی لێ ئاگادار کردوتەوە. سەعاتی یەکەم دەفەرمێ ئەو سەعاتەیە بگەی بە ئینسانێک لە هەر بوارێک لە ژیانی خۆت هەز بکەی ئەو ئینسانە، جا موسڵمانە کافرە، لەو بوارە لە تو شارەزاترە، ئەتوش زۆر پێویستت بەو شتە هەیە. خوا بکات مەسەل بگەی بە حەلاقەک، زۆر پێویستت بە سەرتاشینە، خۆت فێرکەی، فێرە و پیشە ببی، بەڵام ئەو شارەزاترە تەڵان لە تو لەو حالەتە و دەبێت بە مامەستای تو، ئەتو دەبی بە قوتابی ئەو، یان بگەی بە زانایەک باز لە بابەتێک بۆ دەکا. دەفەرمێ ئەو سەعاتە زۆر بە گرنگ بزانە بە سەعاتی تعلیمی خۆت بزانە، یعنی خۆت دەبێ قوتابی، ئەویش دەکەی بە مامەستا، ئەوە زۆر گرینگە. ئینسان دائیمە لە ژیانی خۆی دەبی بە دوای شتی بە سوود بگەڕێوانە، بەڵام ئەو سوودە کە هەز بکەی لۆ خۆت باشە. ئەگەر تو بڵێ وەڵام بڕیارمدا نامە حەداد نامە نەزار ڕۆ دەچی دەبێ قوتابی، ئەوە پێویست ناکە ئەو کاتەی بکوژی. مەبەستمان لێ ئەو شتەی کە تو هەز دەکەی لە لای بەرامبەرەکە هەیە، لە لای تو نییە، توش زۆر پێویستت پێیە. جا دەفەرمێ ئەو سەعاتە بە سەعاتی تعلیمی خۆت دابنێ، کەواتە سەعات یەکمان ناوی چێ؟ سەعاتی یەکەممان ناوی سەعاتی تعلیمە. دەلێ ئەو جارە بگەی بە شەخصێکی دیکە، بە کۆمەڵە کەسانێکی تر، بە ئینسانێکی دیکە، هەز دەکەی ئەتو لە بوارێک لە بوارەکانی بەسوود لەو شارەزاتری، لەو باشتری هەستیش دەکەی ئەو زۆر تامەزرۆی ئەوەیە ئەو شتەی لە لای تووە لێت وەربگری. دەفەرمێ گوناحە ئەگەر بەخیلی بەو سەعاتەش بکەی، ئەو سەعاتەش بە سەعاتی تەدریسی خۆت دابنێ، یعنی ئەوی تر تعلیم بوو، ئەو جارەی تەدریسە، یعنی خۆت بکە بە مامەستا، مادام ئەو پیاوە ئەو ئافرەتە ئامادەیە ئەو شتەی کە لە لای تووە لێت وەرگری، داواتیش لێ دەکا، سۆشیش دەداتەوە، پێ دەلێ مامەستا دەست ماز دەکەم ئەو شتەی لە لای تووە پێم بگەینە، ئەو گوناحت پێ دەگا، مادام شتێکی بەسوودە بە قازانجە لە لای تو هەیە، ئەویش بەرامبەرەکە ئامادەیە لێت وەربگری، توش پێی نەدەی. ئەوە پێی دەگوترێت سەعاتی دووەم سەعاتی تەدریس، ئەوە یەکەم سەعاتی تعلیمێ، دووەمین سەعاتی تەدریسە. دەلێ سەعاتی سێەم بگەی بە کەسانێک هەز دەکەی هەندێک شت لە لای ئەوە لە لای تو نییە، هەندێک شتیش لە لای تووە لە لای ئەو نییە، ئەتو ئامادەی شتە بە سوودەکانی لێ وەرگری، ئەوش ئامادەیشتە بە سوودەکانت لێ وەربگری. دەلێ ئەو سەعاتەش زۆر گرینگە، بەو سەعاتەش دادنێت ناوی ساعة المدارسة والمذاكرة والمناصحة. ئەوە ئەو کاتژمێرەیە، کاتژمێری ئالوگۆڕکردنەوەی زانیاری و معلومات و عیلم. ئەوە ڕێک دەتوانم بڵێم سەعاتی گۆە لە نێوان خۆتە، یعنی کەوا دەستخۆشتان لێ دەکەم، پێکەوا دانیشتون، کاتێکەوە قسە دەکەن، ئەوانێ هەریەکە لە بوارێک شتێکی پێ، زانیارێکی پێ باز دەکا، ئەوە زۆر میمە. تو شتێک لە وەردەگری، ئەو شتێک لە تو وەردەگری، دەفەرمێ ئەو سەعاتەش بە فرسەتێکی باش بزانن. دەفەرمێ سەعاتی چارەم ناوی لێنە ساعة الاستراحة، یعنی سەعاتی پشودان، یعنی دوورکەوە لەو سەعاتەی، لەو سەعاتەی لە زیاتی لە خۆت بچی پیاسە بکەی، زۆر باشترە لەگەڵ ئەو نەوع کەسانە دابنیش، یعنی ئەگە گەیشتی ئەو جێگانە، ئەو مەجلیسانە، ئەو زۆرە کەسانە، نا، بە سەعاتی ئیستراحەتی خۆت دانێ. دەزانی وا خەڵکەوە دانیشتێ لەو مەجلیسە
بلاگە زەحمەت نەبی ناچاری لەو منتیقەش وەڵام من پیاسەک دەکەم هەتا ئەو مەجلیسە کۆتایی پێێتی ئەویش چییە دەڵێ بگەی بە کەسانێک ئەوانە هەست بکەن ئەوان لە تو شارەزاترن کەچی لە حەقیقەت و ڕاستیدا لەو بابەتە تو لەوان شارەزاتری زەدە فەرمێ ئەوە هۆرتان ئیسیفادە لە یەکدی ناکەن بۆ چونکە دەڵێ مادام ئەو خۆی پێ لە تو شارەزاترە هەرچی تو بلەی لێ وەرناگری ئێ باشە خۆ هەر ئەویش دەلێت تۆ شارەزاتری لێی سوودی لێ وەرناگری ئەوە زۆر زاروا دەبی لەگە پیرەمێردێک دادەنیشی تو مەلایە حەدیسێک دەکەی مەسەل باسێک دەکەی زە دەلێ مامەسە ژێ بدێ با من بۆ تو باسکەم هەنی ئەو دەلێتە تو مامەسە ژێ بدێ با من بۆ تو ئەو زەوەکو بە زەعیفی بەولا دەینی و دەباوەکو حەقایەتی ڕۆستەمی 2 سەعات سەعاتەکەت لێ دەبا ئەدی باشە ئەو دەلێ بۆ تو باسکەم کەچی تو لەو لای هاتیتیەوە ئەوە زۆر مشکلەیە ئێستا خەڵکێکی زۆر سیر وایە لەو مەجلیسانە بار تەبی زاری وایە لە مەجلیسێک دادەنیشی پیاوەک باز لە سیاسەتی ئەو دنیا دەکا ئێستا پرسیار ڕەوانەیە لە بایدنی بکەیت بەعتیبارەوە ڕئیس جمهوری ئەمریکای و لە دنیا زۆر شارەزای لەوانە بدە سەرم لێ دەرناسی کەسی ئەو تەحلیلاتی وات لە بۆ دەکا وەختەکە هەموو خلاص دەبی بێ ئیش و بێ معنا و دەڕۆ هیچ ئیسیفادەشی نییە زادە فەرمێ ئاگاداری ئەو سەعاتانە بن یعنی ئێستا بەشێکی زۆری خەڵک بەڕاستی حتا چینی گەنجان یعنی ژیرۆدەی ئەو جۆرە بابەتانە بووە دەشتە ناو شوێنێک ناو جێگایەک ناو بابەتێک 2 سەعات دادەنیشی دەرێری تو خەریکی چی بووی چه ئیسیفادەکرد کرد وەڵڵاهی خۆشم نازانم ینی ئەو شتێک کە بە دوایدا دەچووم ئەوەندە سوودم لێ وەرنەدەگرت ئەوەی کە لە بەرامبەرەکەشم بوو سوودیشی لێ وەرنەدەگرتم ئەوە بە سەعاتی ئیسراحەتی خۆتاندا بدەن ئینشاءالله تعالی بینە ناو بابەتی خۆمان بابەتەکەی ئێمە بە ناوی فقه الاختلاف وكيفية التعامل معه فقهي اختلاف يعني اشتكى زيا برامبرت يعني مثلا تو اشتكت بيه او دي اشتكي بيه او الى لا تو لا اونيه يعني او قناعتي تو قناعتي اونيه يعني او قناعتي بوبابته تو قناعتي بوبابتنيه ياخذ نفسي بابته تو بشوازك تمشادك او بشوازك شتر تمشادك اتقسك لسر بابته وقسشي لسر بابته زاقسەکانی ژێگری ناگرتەوە ئێمە لەو حالەتە چی بکەین لەو بابەتانەیان ئەگەر وابوو ئەوە دەلێت وایە ئەوەش دەلێ وان نییە ئەوەش دەلێت نەخێر بەو شێوازەیە ئەو دەلێنا بەو شێوازەیە ئینجا ئێمە چۆن تەعامل لەگەڵ ئەو جۆرە بابەتانە بکەین پێش هەموو شتێک دەبی ئاگامان لێبی زانایان دەڵێن ئەو اختلافە ئەو زیاکەریە ینی ناوی چی لێ بنێم لە کوردی زۆر بە قۆد نیمە ئاگاتان لێبی دەبی زیاکاریانە جار وشەی و هەم لە بۆ ڕاستکەنەوە خێرتان دەگات لەبەرەوە مەسەل ئەو زیاکاریە لەو بابەتانە زا بابەتەکە بیر و باوەڕ و عەقیدەیە بابەتەشی فقهیە بابەتەشی ئوسولیە نەحەویە هەرچی بابەتەکە بی زانایان دەڵێن لەبەر دوو هۆکار ئەو زیاکاریە دروست دەبی یەکەشیان کە زۆر خەتەر و ترسناکە پێی دەگوترێ اختلافات ئەسبابها ئەخلاقیە یعنی هۆکارەکەی ئەوە نییە بڵێم وەڵایی ئەمن تێگەیشتنم لە بۆ ئەو بابەتەی وایە خوێندیتم و بە دوواداچونم بۆی کردیە نەخێر ناوانی نییە هەر ئەسڵان شتەکە دوایە باز دەکەم لەبەر چێ ئەوە دروست دەبی یعنی لەوانێ حتا هەندە جاروات تێدەگا بەرامبەرەکە ئەتو ڕاستریە تو دروسترە بەڵام ڕەوشی تەواو نییە ئینسانە هەر قسەی خۆی دەکات دەیەوێت دائیمە لە تو زیابی ئەویش لەبەر چەند تەمەنەوە مەذمومە و باش نییە ئەوش لەبەر چەند هۆکارەکە یەک لەوان الغرور بالنفس والإعجاب بالرأي هەندێک کەسەیە هەر نییە هەر خۆی لە خۆشتیشی پێ نییە خۆر دەزانی بەرامبەرەکەش لەو بابەتە لەوی شارەزاترا بەڵام هەر دەلێ منیش بە هەجیا لەو قسام وان نییە نەخێر ئەویش قسەی خۆی دەکات و دەکەوتە ناو طبعا ئەوە لەبەر معجبە بە نەفسی خۆی بۆ ئەوە خۆی نەشتێنتەوە یاخذ سوء الظن بالغير والمسارعة إلى اتهام بغير بينة یان زاری وا دەبی وەڵڵی مادام فلان کەسە سەر بەولایانەیە یان ئەو جیاتەیان ئەوەی خۆش دەوێ یان ڕەشە یان سپیە ئەمن بەخوا قەنەعەتم بە قسەکانی هێنیە تەواو لەبەرەوە دەبی ئەو دەلێت کە ئەنەمە عەکسەکەی ڕاست طبعا ئەوەش لە جێگای خۆی نییە زاری وا دەبی لەوانەیە ئەسڵەن کابرایەکە هەر بێدینە لەو بابەتەوە قسەیەک دەکا جاری وا دەبی لەوانەیە بابەتەکە شەرنیە لەوانەیە بابەتێکی علمی بی هەرئەتوها سرد لێ دەرناسی ئەو شارەزایە بەڵام وڵی لەبەرەوەی دینی لەگەل من زیاوازە مەزەبی لەگەل من زیاوازە ڕاست پەردەک ئێستێک لە مشکلە گەورانەی لە ئەو خلافاتانە ئێستا ئەوەیە
یعنی دەلێ بەرامبەرەکە سفرە ئێ باشە کەس ناوی سفر نییە لە دنیا ئێوە گومانبردنە خۆ هەدەبی دوو قسەی باشبی دوشتی هەر باشیە دێبا کاتێک تێم تەسنیف دەکەم پۆلێن دەکەم بڵێم وڵای ئەو برا بەڕێزەیە ئەوەی باشە یان هەر لەو بوارەوە لە من باشترە خۆ عیب نییە ڕاستە لەو بارە لە تو باشترە تو لەوانەیە لە دە بواریدی لەوی باشتری بەڵام عەلە لەقەل بێ بوارێکیش لە من باشترە بەڵام لەبەرەوە هەر دایمەن پەردەشی ڕەشی لەبەر چای خۆیدا نایە لە پێش هەموو شتێک تەبەن ئەوە و اختیلافاتانە ئەو زیابوونەوانە ئەو زیاکاریانە و زۆر خەتەرە یان هۆکاری سێمین حب الذات واتباع الهوى یعنی هەر خۆپەرستی یان خودپەرستی هەر دەتەوێت دائیمان قسەی تو بەسەر خەڵک بکەوی دائیمان ئەتوبی بە براگەورە دائیمان ئەتوو مەنسەبەکە لە بۆ توبی جا بەچ بە مەنسەبەکە لە بۆ تو دەبێ عەلا ئەساس وا تێدەگەی ئەو شتە لە بۆ خۆڕابکێشی كأنما من لە تو شارەزاترم ئەوەش طبعا هەلەیە ئەوەش لە جێگای خۆی نییە یان التعصب لأقوال الأشخاص والمذاهب والطوائف حتى هەندە جار بەڕێزان یعنی لێتان ناشارمەوە لەوانەیە مەلایە زۆر مەزهەبێکی خۆش دەوێ زۆر زانایەکی خۆش دەوێ ئێخبابە هەر مامەستایەکە زانایەکە لەوانەیە ئێستا خۆی لێرە باە ئەو بەڵگە و دەلیلەی بەرامبەرەکەی جێبیستی باە خۆ ئێستا عولەمە گەوران هەمووان گوتیە يعني ئیمامی شافعی بەڕەحمەت بی خۆی زۆر زار ئیمامی ئەبوو حەنیفە فەرمووی تێگەر قسێکم کرد دوای ئەوە مەسەلەیەکی بەڵگەشی نا بە تایبەتی لە ئاەت لە حەدیث قسەکەی من بە دوایریدا بدەن یان زاری وا دەبی خۆشی پشتی بە بەڵگەک بەستایە بەڵام لەوانەیە بەرامبەرە بەڵگەشی دی بە قوتری لە بۆ دەینی دەگەڕێتەوە ینی ئیمامی عومەر بەو گەوراتیە خۆی زاری وا بووە بە قسەشی کردیە دوا سەحابە کاتێوەتی ئەی خەلیفەی موسڵمانان وڵە دەربارەی ئەو بابەتەم لە خزمەت پێغەمبەر بووم عەلەیهی سەڵات وەسەلام قسەیشی فەرمووی گوتی تەوا برم خلاص ینی ئەوم تەسلیم بووم ینی وانی نییە زە ئەواش ئەو تعەسوب لۆ خەتەرە دەعوها فەئینەها مونتینە يعني نابي إنسان حرصنده معجبي بعلم زاناك وكو إمام مالك فرمي كل يؤخذ منه ويرد إلى صاحب هذا القبر هم إنسانك شتي لي وردي كيري شتي شي بسر داد دريتوا إلا خاوني أو قبر نبي يعني هروايا خو كسيش نية صفر بي بارتا نبي حرقسيش دنياي أما خلق مزقوت إزامكو مزقوت ما وسمى عبد الكريم مدرس خو مش خريزي هندسشم زە مهندسێکی زۆر زیرەک سەرپەرشتی ئەو مزگەوتەی دەگەێت مزگەوتی مەساب کەریم گومبەتێکی گەورەی جوانی هەیە ناوی سەرکەوتی براهیم مهندسێکی معماری زیرەکە قەدەر وا ڕێکەوت ئەمن بوومە ئیمام و خەتیبی ئەو مزگەوتەی لە سەرەتاوە کە نۆژەن کراوە جا کە هاتم تەمەشام کرد محرابەکە زۆر نزمە بە مهندسەکەم گۆ ئەحتما بە لۆ هەندە نزم کردیەوە وەڵامان نەمەزانی مەلایەکەی مە قسێک درێژ دەبین چەندم زۆر درێژ نیمە بەڵام دیار زۆر لە بۆ بە کورتی دروست کرا بوو ئەخرگوتم باقی ناکرێت وە سەرما لێدەدا زەوەتی عیلاج چییە وتم وەڵڵاهی جا عیلاج نابی ئەوها دەبی ئەو سەرە لا ببرێ هەندێکی تو وەڵڵاهی ئەوە نازانم کۆنکریتەکەی لەسەرەوە هەتا خوارەیەتیە زۆر بە زەحمەت ئەوە دەشتێت چەند بیرما کردەوە عیلاج چییە يعني ناكري او دبي عندك نزم بكريتوا والله هرتمان سرما لي درنس حس قصه شلون كري كايرك ليه ابو نايك احمد بو عربانه شبيه بو او درشان وتيري ما وسا سبحان الله كانما اخويا يرويسي الشقق الا منه لو ما نسيب ذا كان قلت انما علم تامبي وبس برست مشادك تي باشا قو هات مشي سر ودا كان دلين علاجين يا اخو علاج شي زور اسان لخواره ويا من علاجك سيا محراب قلت خوت عند زان سي باي هي وەنیە عاتن ئەو سێپایە دروست دەکرێت بە خۆلێ پڕ دەکرێتەوە ئێگوتی باش ئەو پایانە لە زیاتی مەسە 30 سانتیم بی بکەنە 20 سانتیم و هەلە خوارەوە هەستە بە عەرەبانەی نییە هەندە خۆت فڕە دەدەم و بخۆ نزم دەبتەوە چەند جوانە یعنی ئەوە چەند نەزانینە مەسەلەیەکێکی وەکو ئەو ئەندازیارە زیرەکە و یان ئەمنیش با بڵێم دە خوارەوەی مە لەو بوارەوە چکە لەم زۆر شارەزاترە لە علمی هەندەسا من گوتە زیات تو چی کرێکاری وەڵا کاگە عیلاجەکەیە ئەو بوو تەواو چارەسەریش بوو سەبەش نەشکا و پێشنیارێکی بە 2-3 دقەیش بوو تەواو خۆیگەر وایە کەس نییە ناوی بڵێم وەڵی سەفر بیت جاری وا دەبی بەڕێزان یەک لە ئەوە تامان پێی دەگوترێ اختلافات ئەخلاقیە و زۆر خەتەرە زۆر يعني ئەو مەذمومە و کەس نابی ئەوەی بێ یاخۆد عەسەبیەتت لە بۆ شارێک لە بۆ ئەقلیمێک لە بۆ حیزبێک لە بۆ جەماعەتێک لە بۆ عەشیرەتێک لە بۆ سەرکردەک ئەوانە زۆر خەتەرە لەبەرەوە ئێمە دەبی ئەوەی لا ببین یعنی دوای باز دەکەم
بەداخەوە جاری وا دەبی هەندە زار ئاگاشمان لە خۆمان نییە لەوانەیە هۆکاری زیابوونەوەکەمان لەگەل یەکدی لەوە بی کە ئەگەر ئەوە بی ئەوە بخوا بە دەوچاوماندا دەداتەوە ئەوە زۆر خەتەرە وە لە بۆ خوانیە یەک لە شروعی قبولبوونی عیبادەت ئیخلاسە کە ئیخلاسی لەناو نەما یعنی ڕیا یعنی لەو کاتی نە خێرمان پێناگە بەڵکو تووشی گوناحیش دەبین. بەشی دووەمین کە دەتوانم بڵێم ئینشاءڵڵا و بەشەی یەکەم نییە ینی ئەو خلافاتانی کە هەیە لە نێوان مسلمانان بەڵکو بەشی دووەمە کە بەشی دووەمین اختلافات ئەسبابها فکریە هۆکارەکان فکریە کەواتە کە دەین فکریە یعنی عقل تەمەشاکردنە دەربارەی ئەو بابەتە جاری وا دەبی بابەتێکی علمیە خلافەکە لە هەندێک فڕوعیاتی فقهی ئیسلامی ئەوە دەلێ دەستنوێژ دەشێ بە دەستی ئافرەتەن ئەو دەلێ ناشێ يعني تەواو يعني ئەوە دەلێ دەست دوا بگرە ئەوە دەلێ دەست دوا بگرە ئەوە دەلێ بسمیلای بەجاری بخوینەوە دەلێ بەجاری نەخوینە ئەوە دەلێ بانگدان مەسەل 4 تەکبیراتە ئەوە دەلێ 2 تەکبیراتە یعنی تێگەیشتنە لە دەقەک طبعا ئەو دەقانەش ئەغلب جا ئاگامان لێبی دوای باز دەکەین دەقی قەطعی نییە هەموو دەقی گوماناویە زەن نییە ئەگەر قەطعی بی کەس ئەوی نییەکە یعنی کە دەلێ مەسەل 100 جەلدەی لێ بدا ئەخۆ 100 نەنەوەتونەوە نە 101ەوە ئێوە کەس نالێت وڵا خلافەک لە نێوان زانایان دروست بووە ئەوە دەلێت وڵا 100 لێدا ئەوە دەلێت 99 لێدا و دەێ 100 لێدا چکە بابەتەکە قەطعیە قەطعی و دەلالەیە بەڵام خلاف لە چ دروست دەبی مەسەل ئەسارق وەسارقە فەقطعوا ئەیدیەهما دەستیان ببڕن ئێخۆگەر تو پشت بە حەدیث نەبەستی دەست بڕۆ ناو لوغە لە زوبانی عەرەبی هەندێک لە قەبیلە و عەشایرەکانی سەردەمی بەسەم دەست لەوانەیە لە سەرێ پەنجەی هەتاوەکو باسکەکەی هەتا سەر شانی بەدەست دابنێت هەیە دەلێ ئەوەندە دەستە هەیە دەلێ نەخێر ئەوەندە دەستە هەیە دەلێ لێرە تا ئێرە دەستە ئێکاتە دەبتە چێ ئەو دەبتە بابەتێکی خلافی ناتوانی تو بڵێ ئێمە ڕاستە ئەوی هەلێ تێگەیشتنە جاگەر وات و دەقەکمان بوو لە فەرمودەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام هات بۆمانیشی کردەوە ئەوە خلاص خلافەکە دادەسی بەڵام ئەگەر ئەو نەبوو زەدەبی مشتهید بێ خۆی یعنی بەدوای ئەو بابەتەدا بڕوا ئایا جا کام قەبیلێ چۆنە ئەو دەلێ وایە ئەو دەلێ وانی ئەوە قەرینەکی دیدەینی لە ئەنجامە ئەرە و خلافە دەمینێتەوە دواش باز دەکەین تو بڵێ مزدار بلێ دەدەم ئێمە ڕاستە ئەوە نیشانەی جەهالەتە هەلە بەرۆژ زانایانی علمی فقه قاعدەیشیان دانە ناویان لێنا الاجتهاد لا ينقض بمثله اجتهاد بە اجتهاد لا ناسی هەلە بەرۆژ ئەو عولەما گەورانە کە هاتینە ئەو ئیشتیهاداتانەیان کردی هەرێکە ئیشتیهادی خۆی مایتەوە تاوەکو دنیاش خراپ دەبی هەروایە کەسیش ناتیە بلێودی فڕە بدەن هەر ئەو پەڕی لەوانەیە هاتبی بلێ وەڵایە ئەوەی من تێدەگەم هەز دەکەم ئێمە ڕاسترە بەڵام احتیمالی شەیەوی ڕاستبی هەروای گوتی لەوەی زیاتری نەکردیە حتا لەبەرەوە ئیمامی مالیک ئەوە ئێستا لەگەڵ ئەوانەیە ئێستا مشکیلەمانێ لە ئەوەی وا بکە موەطای نووسی طبعا موەطا کتابێکی حەدیثە پێش هاتنی صحیحی بوخاری مسلم صحی حدیث کۆ کردبووە بەڕۆی ئیمامی مالی لە پێشوان هاتبوو بەڵام دوای ئەوە کە ئیمامی بوخاری مسلیمان تێن تەنقیە دەکەن صحاحان دەنووسن ئێوان صحیحترە طبعا لە موەطای ئیمامی مالیک چونکە موەطای ئیمامی مالیک فقه و حەدیثە هەموو لەنا کۆ کردیتەوە بەڵام کتێبێکی زۆر نایابە بە سەدان شەرحی ئەسە لەسەرە خەریکەی ئەنێزگەی 30 ساڵ خەریشی بوو هەتا حەدیث هەموو بە سەنەدەوە بە ڕێگای خۆی کۆ بکاتەوە دوایەوە کە کۆتایی پێینە حتا هەندێک لە زانایان دەڵێن بۆ بزانین ئەوانە چەند مخلیص بوون ئەوە ئەمەینە ئێستا و شێشانە دروست دەکەن وان شێشان نەبوو فخلف من بعدهم خلف أضاعوا الصلاة واتبعوا الشهوات ئەو بە دوای شاوات وشتی خۆمان کەتینە زەدەلێن سبحان الله ئاوەک لە نزیک بووە لە مالیان هەموو بە مەڕەکەبیشی نووسی بووتی خوایە ئەوە تەواوم کرد ئەوە نێوان خۆمتومە وا دەسم دەکەمە ناو حەوزە ئاوە ئەگەر بۆ توم نووسە مەڕەکەبەکەی تێک نەچی ئەگەر بۆ توم نەنووسە خوایە بە هەموو ڕەش بتەوە تەواو ئەو عیلمەم ناوێ ئەوە بەرهەمی چەند ساڵ دوای ئەوە دەگەن دەکاتە فعلە ناوە کە بەیانی دەردەنی تەمەشا دەکە هیچ تێنس یعنی وەکو خۆی مایت ئەوەش نیشانەی پاشی و ئیخلاسیتی ئەو موەطای کە نووسی دەداتە ئەبوو جەعفەری مەنسوورێک لە خەلیفەی موسڵمانانە سبحان الله کە دەخوینتەوە ئەوەندە پێ معجەب دەبی ئەوەندە پێ معجەب دەبی دەلێت ئەوەی دەکەمە یاسا و دستور و قانونی وڵات دەبی هەموو دەولەت لەسەر ئەوە بڕوا ئەوە مەبای ناچمان دەگوت دەمانگۆت وەڵڵاهی جا ئەی خەلیفەی موسڵمانەکە بزانی چەند خۆم بۆ ئیماندی کردیە چیم کردیە چەند شتی سەحیحی لەناوە وا تی نەکەی ئەو تاوانە گەورە بکەیت
ئەم چۆن وڵامی خۆم بدەمەوە بەرامبەر بە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام لە قیامەت کە ڕابگری بلو قسەی خۆت فەرز کرد بەسەر خەڵک بەدەهان سەحابە بەرەو منتیقە و شوێنی توڕ ڕۆیشتینە و لەوانەیە من ئاگاداریم بە حەدیسەکانیان نییە باشە لەوانەیە ئەوان هینا بیان ڕاستتر بی لێ من ئەوە فەرزکردنی ڕایە ئەوە نابی لە خەڵکەکەی بگەڕێ مشتهید زۆرە عولەما تێ هەتا دنیا خراپ دەبێ هەرێکە و شتی خۆی پێەیە و خەڵق قەنەعەتی بە کامەی بووە و جێبەجێ بکە هەتەمەشا دەکەین بەڕێزن کەوابی ئەو خلافە فکریانە جایان زاری وا دەبی لە مەسائلی با بڵێن بۆ نمونە فەقیە زاری وا دەبی لە مەسائلی عەقایدیە بەڵام نەک لە ئوسولی عەقیدەوە بڵێ خوایە و بڵێ خوا نییە ئەو مەسەل بڵێ وەڵای قیامەتەوە بڵێ قیامەت نییە وەڵا هەموو متتەفەقین لەو شتانە بەڵام هەندێک بەڵگایە هەندێک دەلیلێ هەردوو لای لەوانەیە هەبی هەردوو لاشی ئەگەر بین تەمەشای ئەسڵی مشتەیدە گەورەکان بکەین سوبحان الله نیەتیان باش بووە نیەتیان پاک بووە یعنی بەو شێوازە نەبووە بەڵام ئێمە هەندە زارە مشکلەمان لە شوێن دەردایە گەلە زا کوردەواری خۆمان هەیە دەلێگەیەک بسەل قسەک بە هەندێک بیەتی مبالغە بکە هەندە خەی تێدەکەوە نییە تووشخێ یانی هەندێک شتی کەشی بۆ زیاد دەگەگەنا مۆزوعەکەن وانێ نییە نیەتەکان زۆر باشە کاتێکە باسکرایە مەسەل کاتێک بڵێن باز لە ئەسما و سیفات دەکرێت کەەوە زۆر جاران مشکلان لەسەر دروست دەکەن مەسەل مەجموعەک لە عولەما عەقیدە کێن بابە نابی تو مەسەل بڵێ وڵا ئەو سیفەتانە بدێ پاڵ خوای گەورە مەسەل بەو شێوازە ئەسڵەن دەبی بێی مەسەل تەئویل بکەی ئەگەر بدێ پاڵخوا بە نیەتێکی باشە قسەی دەکا سۆ لەیسە کەمیثلی شەی یعنی کەئەنەما تو تەشبیهی خوای گەورە دەکەی بەچێ بە بەندەکانی خوای گەورە کەوابی نیەتەکەی زۆر باشە یعنی زۆر بە جوانی مەوزوعەکەی باز دەکە ئەدی ئەویترش نیەتێکی باشیەیە دەڵێ کاکە خوای گەورە خۆی دەڵێ من دەستمەیە من مەسەل چاومەیە من سەمعمەیەتەوە هە بڵێن چاوێ و دەستیە و کو ئەوە لایەق بخۆیتەوە ئەوەشە نیەتی باشە دەڵێن نەوەک ئەمن شتێک بڵێم مخالفەی قسەی خوای بی ئێبا مخالفەی قسەی خوای نەکەم کەواتە لە حەقیقەتدا لەوەندەی زێتر نەچینە کەچیمە تێچی دەکەین ئەو جارەی ئەوەی دی دەکەینە ئەو زەوە تەماشا دەکات زیادە ڕەوی لە قەزەکەی بکە ئەو جارەی چ دەلێ ئەوە نە ئەسڵەن ئیمانی بە صفاتی خوا نییە تەمان ئیمان پێ نەبی ینی کافر دەبی خوا بەڕەحم نییە خوا ئێبا وەڵاوانی نییە واوەی نەگوت ئەو گوتی کاکە من وان نالێم با بەخوا بێم تەئویل کەم ئەگە ناتەشبیه بە ئینسانی یان بەرامبەرەکەی دی ئەو جارەی چ دەلێ نا ئەوە دەلێ خوا دەستیە کە تەشبیه خوای بە بەشەر کرد تەشبیه خوای بە بەشەریش کوفرە ئەوە جوای نەگوتیە مەوزوعەکە مەم کێشەکەمان ئەلێرە دروست بووە یعنی کاتە کەتەین ئەو بابەتانە زیادە ڕەوی لێ دەکرێت ئەوەی کێشە دروست دەبی ئەگەر نا وەکو خۆی باز بکرێ و قەناعەتی من وایە دوای باز دەکەین لە ئاداب و ئەخلاقی زیاترەوە یان حتا مۆزوعی با بڵێم عملی بی هەندە زاران دە مەواضعی سیاسیە اعتیادیە و دەست ناداتە چەک و دەست داتە چەک هەردووشیان دەیە کاکەم دەزانم دەست دەمێ لەوانەیە موسیبەتی گەورەتر ڕوو بداتوە ئەو دەلێ دەست دەدەمێ نا لەوانەیە ئەگەر وانە بی ناگەمە سوڵتە و دەسەڵات ئیشتیادەشی فکریە و دەیکات و هەرێکە و بە قەناعەتی خۆتیشی وەرلا دروستە و ڕاستە زابە ڕێزان بۆ ئەوە ئێمە سەلیم دەربچین زانایانی ئەوانەی با بڵێم کە دائیمەن دانەوێت خەڵک بگات بە یەک دوور بین لە مەشاکل و ئەو بابەتانە تقریبان سێزدە خالیان دانایە نۆیان لێ پێی دەگوترێ کۆلەگەی فکری بۆ تەعاملکردن لەگەڵ چێ لەگە بابەتە خلافیەکان بۆ ئەوە دوورکەوینەوە لە کێشە و مەشاکلان پێنجیشیان ناوی لێنایە کۆلەگەی ئەخلاقی ڕەوشتی ئەگەر دەلێ هەر کاتێک موسڵمانان ئەو شتیان بەو شێوازە جێبەجێ کرد مستحیلە کەس ڕقی لە کەس ببتەوە هەموون دەبن بە برایەک هەمووش لە بۆ خۆیان دەبی هیچ کێشە و مشکلەش لە نێوانیان دروست نابی کە عولەمای پێشانی جوا بوون ئێستا تەمەشاکەین لە یەک جێگایەکتان بینیتان مەسەل ئیمامی شافعی زەمی ئیمامی ئەبوو حەنیفە بکە ئیمامی شافعی زەمی ئیمامی مالیک بکە ئەخۆ ئەگەر بە پێوەری ئێستا بیەوانە دوو حیزبی جیاوازن یان سێ حیزبی جیاوازن چونکە قوتابخانەی سەر بە خۆیانەیە هەر یەکە مشتەیدا هەر یەکە قەناعەتی بە ئیجتیهادی خۆیە تا بەرامبەرەکە بەڵام بڕۆ بەس ژیانیان بخوینەوە دەلێنە شافعی ئەبوو حەنیفە کو بووە دەفەرمێ الناس عیال في الفقه أمام أبي حنيفة ئەو خەڵکە دەلێ هەر هەمووی وەکو منداڵ وایە
لا تيجيشتن للروي فقهية ولا حلال وحرام وأنا برامبر بأبي حنيفة دي أخو مذهبي شي مذهبي أو نية كاتك دلين باس إمامي مالك ما لوبكا ده فرمي إذا ذكر العلماء فمالك النجم ثاقب اگه باز لا علماء كان بكري كو تشبيه كن بأستيرة وأستيراني لعاسمان أستيرك لنا زور جوان بدروشيته والرون وآشكرا وقوربي للي أو إمامي مالكا قياس باني مذهبي شي لقى الأونية نو صالش قتابي أو بوا إنزا تواوا هروا للي الإمام أحمد فرمي لبغداد درسم لو مصير بشرم نوزي نيج لبغداد لإمام أحمد تقواتر عالمتر زاناتر تماشاك يعني سبحان الله الإمام أحمد برامبر أو عبد الله كري دليت دواي وفاة إمام الشافعي بس سلسال لهم يرجع كان دعاء لبودك تماري بس بين بلا أو شافعية سيا تكرم الشافعي ندى ناسي كان الشافعي كالشمس للدنيا وكالعافية للجسد آخر شافعي هر وكل روج وابو بو دنيا ببين روج دتواني وكل لش ساغيج بو زسي إنسان عافية إنسان هنا خوش بو نخوش بجيانينية تمشاكل أو زانانا أو أنا لبرت بالراسي هاتينا أو كولاغاني كباز دكم زيبزيان كديالنا يا أخوان يكم زار تمشاكل ديال منشأ الاختلاف وطبيعته تيان بابا أصل لجيان ليك زيابونوايا ليك زياكارية استحال الجسم خوما لو ده طبيعتي دين وايا طبيعتي لغة وايا طبيعتي بشري جوايا طبيعتي كون حياتي شروايا كخلق لك زيابي حر لشكله شواز بشر وبشري يسي يعني قد لبرو كتين مثلا طبيعتي دين خواي پروردگار مثل لبرو قرآن لقال فرمو دكاني پیغمبر عليه الصلاة والسلام همو قرآن 6600 قصور آيات ونيا همو حديث صحيح كان شيء بذكر بتايبتي لبواري فقهية 1000 حديثك ماني أويك للروع عملي فقهي إيش بكري دزقل واني أخلاقيات وعقيدة وانيت إيه باشا أدي الدنيا تسند مشاكلي هي حكز نازاني أو عند الزورة أخي كوابي أو بابتانا أو دقاني كاتينا تبعاتي دينك وايا خواي پروردگار هندك كزور زور بقريق بي بقطعياتي هنايا بابتي مثال عباداتا بابتي مثال أسرة وخيزانة بابتي ميراتا بابتي عقيدة أوي بزواني لبو ما الروم كرديتا وأصلا كان أواتو خلاف ملسانية هند بابتي شريشي هي وكوبا قماناوي باسي كردي أصلا لبو ما قازانزا تا وەکو زیاتر هەریەکە و بە عەقڵی خۆ بیر کاتەوە تا دین فراوان و هاسان و خۆش بی لە بۆ خەڵکەکە کەوابی تو ئێستا بەی لە ئاخر زەمان بڵێ من قسەیەک دەکەم هەریە من ڕاستەوێ خەڵک خەلەتە و هەموو شتەکان محەدەدە و دیارە ئێخەوە زۆر خەتەرە ئەوانینی خۆی گەورە وای نەفەرمووە ئەوە لە جێگای خۆی نییە لەبەرەوە تەبیعاتی ئاسڵەن دینەکەی ئێمە هەروایە بەو شێوازەیە ئەوەی کە قەطعیە ئەوەی کە غەیبە باس نەکە أو قطعية أو خلاف ملسانية أو ظنيش خوي جورا فرموتي خوم دامناتا خلاف تاني نوان دروز بي إنت طبيعتي لغة عربية إما ما شاء الله كرد بخومان هخولا خومان مشكلان لبود دروز ذكين لو أنا باش شي هاي رزوري شي هذا اللغة عربية حالي نبي بتايبتي لقى الرزم لوزن أبتنسيني جنزان يعني سكتشيني أو جنزي استاتي لو أنا استطاع بينزي دشي بلي ورد ده قالون قصب عربي بكنازاني بكا إيه باشا خوتو أقل اللغة عربي فحل نبي شلون تفسيري دقة كان دكي يعني أو زور زعمته وندش شيء هاسانية لبرو إما لفظي مشترك معناه عام معناه خاص معناه حقيقة معناه مجاز معناه صريح معناه مؤول معناه إدي أوانا هموي دلالتي لسر أحكام أمريكا وبشوازك وشون أتوا هرواد لي والله من أو يكسر راسه خد اسمنا أو تبعاتي زباني عربي وايا كواتا والزور ديوي تبعاتي بشر اسا خوتان نانتا خوار ليرونيا لو اوينا اخوي والله تبعات منايني يا اخو بسودي شان بلام او يتدسي دريش لك لو يتر اي زعما النبي لو من بينها ولا بولاينغو بي ها تبعاتي انسان وايا هريك وعزيله اشتكى عندك الساعه عزيله تنديه هي عزيله سيا النير معاليم يشلي اواني الله انزل من السماء ماء فاخرجنا به ثمرات مختلفا الوانها ومن الجبال جدد بيض وحمر مختلف ألوانها وغرابيب السود يعني حر جيان وايا خالد ومين برزان يعني بو أوا فعلا أقاما أولا برساما بي أو خلافة زوزر طبيعية
اتباع المنهج الوسط وترك التنطح الغلو في الدين. يعني منهجي إسلامتي بالراسي منهجي اعتدالا، فيرد فرمي ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. من قالك زاردة مصيبة عالمي إسلامي لأول تاوكو أستا إفراط تفريطة، يا زيادة الروية وهذا كا 10 بودروز دكا، يان أوند الشلا مرزئات بودروز دكا. من قال لا إله إلا الله دخل الجنة. إذا حد سيد نكا حد سيد كي بالربز بلا لا إله إلا الله خلاص حديثك واشر دكا، ما دام قلت لا إله إلا الله دخل الجنة وتو زخت خليشي سيد مشكلة أو تريجنا حار أوي نازم بميلش بلا أو مخوش دوا حرف كر هم صافع إلى قبل هذا قال يدانش كافر اللي ده بكشوته. يعني أخو هورد لا كيل الزجاج خوي، يعني هريكو دبي بي بميزاني خواي پروردگار إيشك بكيز أو من هذا وسطيتك أخيارك كدلين وسطيات أجاتا لبي والشيء وسطيات كخواي يرد فرمي وكذلك جعلناكم أمة وسطا. زور زار خلق واتي دقا وسط يعني ما ناوان يعني ناو الراس، يعني قرب بي أو تفسيري بي بنزا باشا ونيا لسطيش باشترا ونيا خير الأمور أوسطها بنزا ناو الراس صفر أو خوارة ويسطيش أو سروة كأنا والراس كش بنزا نعم. بلام كدليل أمة وسطا يعني وسط يعني أخيار أفضل أحسن أو معناي وسطا أو تبغين. خالي سامين التركيز على المحكمات والابتعاد عن المتشابهات، يعني التركيز على المحكمات والابتعاد عن المتشابهات. برزان ما أقام ليبي عندك سبحان الله دائما خالها وبشكا خال جرينجا كان خال مهمة كان خال جورا كان واز لديني أو خالاني كا هر خوي لخوي زي جمان والشبهة تتسر أو بابتها يستخوي زور ميش يشد رز دبيله وبابتها أنا بالراس. يعني ما استأون دشتيها وبش لنيوان منايا أو ده خاصة ملتي كرد، يعني ملتي كرد تمشاكين نجا ملاحظة بكين. يعني سبحان الله لدين هم مسلمانة استطاعت أن أوتوهاش تسروي أقل لقوم هم كردة أو مكان دي كميلة قال دايا، يعني تناند أقل مذهبي ديني عصب هم السنية شاعي زور كمان، يعني هذا زقل مذهبي فقيش بشير زوري خلق شافعي مذهبه. يعني تمشاهد كين خاليها باش ما نجزازو لنوا خومانيا كتيمة ناين أو خالها بشانا أو شتا محكمة زوانانا أو شتا جورانا ككومان دكاتوا تركيز الساونا كين تين تركيز السلسلة كين متشابهات. قناعتني بالروج جيش ما مستاهك ها إمام خطيبة ودكتوراه شيا تم خيريشي تسي قلتي والله خيريشي شتي متشابهاتهم كود كمو وزا تفسير دكمو قلتم زاني خوي ورد فرمي أواني خيريشي وأنا نخوشن أواني هر أصلا نخوشن أيوادا كان إخوتو سون باز لو بابتان دك أخوي يورد فرمي هو الذي أنزل عليكم الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخر متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله. حتى الرأي جمهور قال أويك لسا إلا الله الرابوسي لدواء هو الراسخون في العلم يقولون آمنا به كل عند ربي. يعني تواو الرادة والسن ودينا كان خلاص بلام أدي أواني ديكا يعني أواني بابلين دليان نخوشة أوانيش بدواي سدسن بدواي أواني كوا متشابهات أوانا بالراسي في قلوبهم زيغة أوانا خلاتن لبرو بيغمبر عليه الصلاة والسلام كو آيات دخلت دفرمه إذا رأيتم الذين يتبعون ما تشابه منه فأولئك الذين سمى الله فاحذروهم. للي أقر جيشت أو كسانك خريش أو بابتان بن أو آقاداري أوانا بن أوانا كخوي يورد فرمي ليان آقادار بن أو حديث إمام البخاري ومسلم بما الرواية دكان لبروا يقدر مسائل متشابهات خبائنا وموضوع قدر قضاء وقدر ونازام سونا وأجر خوال سري من يسيا من جهنمي مؤمن بهشتي منازام سو أدي ملو كاري باجو كموا يعني أو كي موضوع كأو دا وخواي جورا كي لسري تونسيا خرابي بكان باشي بكا خواي جورا علمي بوي هي كتول داتو مستقبل باشي دكي خرابي دكي أجنا خو آياتك الصريحة إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا خود بعقلي خود مخيري هل بجيري ساكا وخرابا كان بلام خواهي ورد زاني تكامي هل بجيري
علمەشی غەیبی هەیە پێشەوەی تو ئەو کارەی ئەنجام بدەیت دەزانی ئەنجام دەدەیت دەزانی تەوبە دەکەیت وا لەگەڵ خراپان دەگەڕێیت وایە خراپ دەبێت دوایە باش دەبیەوە ئەوەی لە لەوحەل مەحفوظ نووسیە نەک ئەوەی نووسیە دەبی تووشی لاوها بکەیت ئەوهای نووسیە خۆت ئەوها دەکەی بەپێ ئەوەی تو دەیکەی ئەو نووسیتی کەچی مەسەل هەندە ئەگەر لە ڕووی فەلسەفیەوە بچێنا ئەو بابەتەیە بەسەدان مشکیلە لە خۆ دروست دەکەی لەبەرەوە ڕۆژە لە ڕۆژان پێ لە حەدیثی صحیح هاتووە کە ئیمامی بوخاری و مسلم و ابن ماجه بەومان ڕیوایەت دەکەن دەشتە ناو سەحابان تەماشا دەکەن باز لە مۆزوعی قەدەر دەکەن ئەوش فەرمووی ئەبی هذا أمرتم أو لهذا خلقتم تضربون القرآن بعضه ببعض بهذا هلكت الأمم قبلكم قورآن وەلا دەنێن و خەریکی چ نەگۆ یعنی بەو ئومەتانەی پێشتر بەڕاستی بەوا بە هیلاک چون خاڵێکی دی بەڕێزان تجنب القطع والإنكار في المسائل الاجتهادية ئێستا ئەوەمان یەک لە مشکلە خەتەرەکانی ئێستا ئەوەیە ئەتونابی بابەتە کە بابەتی ئیجتیهادی ببێ قەطعیە یعنی خلاص هیچی ئەوە نییە یعنی هەر ئەوە ڕاستە یعنی من جارێک ژێم لە برایەک بوو ناوی ناینم لە تەلەڤیزیۆنی قسەی دەکرد دەیگوە ئەگەر ئەوەی ئەمن وا دەستم پێگرتیە بزانم 99.9 ڕاستە وازی لێ دەینم ئەگوتم وەڵاکاکە ئەگەر وابی گەیشتی دەرەجەی پێغەمبەری ئەوە چییە 99.9 ئەگەر بزانم من ڕاستم ئەوە ئیلا نەزانم 100% ئەمن ڕاستم بابەکەی 100% تو ڕاست ئەوە کەیشی دوانەیە ینی بە سەدان بابەتێ بابەتی ئیجتیهادیە ڕاستی دروستی نییە ئەوەش ڕاستە ئەوەش ڕاستە لەبەرەوە دەبی ئاگامان لێبی ها عومەری کوڕی عەبدولعەزیز چەند جوان تێگەیشتیە لەو بابەتە پرسیاری لێ دەکەن دەڵێ پێت خۆش بوو سەحابەی پێغەمبەری خوا خیلاف لە نێوانیان نەبایە دەفەرمێ وما يسرني أن أصحاب الرسول الله صلى الله عليه وسلم لم يختلف دڵخۆش نەدەبوون بەوەی ئەگەر سەحابەی پێغەمبەری خوا خیلاف لە نێوانیان دروست نەبا لۆ لأنهم إذا اجتمعوا على قول فخالفهم رجل كان ضالا چونکە ئەگەر وابایە دین زۆر تەسک دەبووە هەر یەکێک لە ڕێی لابدابایە یەکسەر دەبوو گومڕا و جەهەنەم بەڵام کە ئەو خلافە دروست بوو وإذا اختلفوا فأخذ رجل بقول هذا ورجل بقول هذا كان في الأمر السعة يعني لناو بابەتەکە ئەوی دەبی کەوابی بەڕێزان ئاگامان لێبی ئێمە دەبی کاتێک ئەو بابەتانە باس کرا یەک لەو کۆلەگانەی بۆ ئەو مەکێشەما لە نێوان دروست نابی بڵێن ئەرێ برای بەڕێزم ئەو بابەتە خلافیە یان بابەتەکە قەطعیە ئەگەر گوتی خلافی خلاص ئەسەر ڕۆژێک یەک لە بانخوازە گەورەکان کۆمێتێکمش دەبۆ نووسی یعنی من ئەگەر بمزانی با مەولود دروستە ئەمن نەم دەکرد منش بەس لە بۆی نووسی گوتم برای بەڕێزم ئەو بابەتەکە 600 ساڵە پەیدا بوو بڵێن بۆ نمونە علەمای گەورە بووتە دووچین هەندێکیان قەناعەتیان پێ هەندێکیان قەناعەتیان پێی نییە ئەتۆ ئەوە خۆت نەکەوە ئەوانەی کە قەناعەتیان پێیە هزار قات لە بن و زاناتر و عالمتر و گەورەتر بوون بڵێن ئیبن حەجار بڵێن سویوطی یعنی علەمای وەکوانە باشە لەو لایە کە ئەوانەی قەناعەتیشیان پێی نییە ئەوانش علەمای زۆر گەورەنە کەوابی لێرە ئەتو یەک شت بکە خۆتش جارێک توە بەخوازی فتوا ئیشی تو نییە بەڵام ئەگەر ئەو پەڕی بڵێ ئەو پەڕی کە پرسیاریان لێت کرد وەڵڵا برام ئەو بابەتە پێشتر علەمای زۆر گەورە قسان لەسەرکی دییان دەگوا دەڵێن طبعا ئەگە بەڕاستیش بڵێنەوە حتا ئەوانەی کە دەڵێن دروستە بە زاوابتە شەرعیەکانیان باس کردیە نەگەڵ خوڕافاتانە ئێستا گەلەزە دەکەوتە ناو مۆزوعەکە ئەوانەی کە دەڵێن دروستیش نییەوش بە قەناعەتەوە ئەمن زیاتر لەگەڵ ڕەئی ئەوەمە مەسەبێ نییە هەراو پەڕی لەبەرەوە خۆشم نایکەم والدعاء والسلام بەڵام ئەگەر من بمزانی بەعنی و بێ مشتەی کەوابی یعنی باشە ئێستا کەوابی دەناتۆ ئیبن حەجەری وشی تو تێ نەگەیشتە کە ئەسڵەن بەڵگە و دەلیل و قسەکانی کە دەکەن بابەتێک هادی کەوتە ڕووە کە باز دەکە جارێک ئەو بابەتە هەر بابەتی هەندەکەی بە باز دین عەسێبنە دەلێ لە موباحاتە هەیە لە وەسائیل باز دەکا هەیە وەسائیلە بۆ خۆشەویستی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام یا خۆشەویستی پێغەمبەریش واجبە کەواتە وەسیلەش بەکاردێنی هەر باش یعنی شتێکە ڕووی فکریەوەیە هەر یەکە بە ڕووەکەوە تەمەشاکردی گومانی بە بەرامبەرەکە نەبا ئەو پەڕی بڵێ کاکە من قەناعەتم بەوەیە قەناعەتم بەوەیە قەناعەتت بەوەیە زەمی وش دیژ نەکە ئیشەکەی نەکە یان بیکە خلاص کۆتایی بە قەزێکات هەموو ساڵ کە مانجی مەولود تێ ئەوە دوو جەبهە دروست دەبی یەک دەلێ لوقمەکەش حرامە وەڵڵای گۆشتێ سەی بخۆی باشترە و لوقمەی بابە ئەواشنا خۆ عافوت کە کەی شتێ حەلال حرام دەبی یعنی خۆ ئەوە نەچێ و کردیتە قوربانی لە بۆ بت و سەنەم
حیوانەکەی سەری بڕیبی لە من بت و سەنەمەک و تا بڵێ وەڵای ئەوە حرام بوو یانی کتا عقیدەت و مۆزعەکە وانە ئەوی تریش لە لای دیدەێ ئەوەی نەکاوە هەر ئیمانی بە پێغەمبەری خوانیە ئەوە نازام چیاخرەوە بێدی نییە بەڕاستی بەو شێوازە لە جگای خۆی نییە. خارجی دی خۆشەویستان ئینشاءالله زۆرمان نەما ئەوانە بە سەر ئیخلاسکەن ضرورة الاطلاع على اختلاف العلماء يعني ئەوە خاڵێکی زۆر میمە باوەڕتەبی زۆربەی ئەوانەی کێشە دروست دەکەن زۆر ئاگاداریان بە خلاف لە نێوان عولەمان نییە ئەگەر ئاگاداریان بە خلاف لە نێوان عولەمایان نەبی کە ئەو خلافانە چەند لە نێوانیان نەبوو چەند ڕێزیشان لە یەکدی نایە قەت ئەو بابەتانە دروست نەدەکەن لۆ شتێکی زۆر بە تەبیعی وەریان دەگرت ئێوە باشە ئیمامی مالی شافعی 9 سال فەقێ ئیمامی مالیکە و ناشتە سەر مەزەبیش گەیشتە دەرەزەی ئیشتیاد لە وڵاتێک لە ئیشتیاداتی تو ئەمە شتی دیکە نوێن پێیە ئیخلاص بەڵام پەڕێ ڕێزیشیە لە کاتێک دەرسی لە کندە خوێنی ئاوارەقەی ها بەدی قورسی هەل ناداتەوە دەینە خشەخش بکە ئیزعاز بکەم مامۆستاکەی ئەوە دەبەوە ئەخلاقە و تەواو زیاتر ئەو خلافەش لە نێوانیانەیە و کتابیتی لەسەر سەری خۆ دادنێت و ئیشتیادی خۆشتی لەسەر سەری خۆی دادنێت خاڵێکی بەڕێزان یەکلی لەو موسیبەتانە کە دروست دەبی شغل المسلمی بهموم أمته الكبرى بارتەبی زۆربەی ئەوەی ئەگەرما ئێستا خەریکی شتە گەورەکانی ئومەی ئیسلامی بینە و شتانەمان لە دروست نابی بەڵام ئەگە خەریکی ئەو زۆرە شتانە بینی ینی لەبەرەوە بە قەناعەتی منەوە ئەوە خیانەت لەگەل ئومەت دەکەین خیانەت لەگەل خەڵک دەکەین ئەگەر نا ینی ئەو بابەتانە حتا نەخشەی دژمنانی دینی خۆی گەورەیە چونکە دەزانن ئەوان ئەو بابەتە جوزیانە قەت ناگەین بەیەکدی ئەوان لە ناومان دەوەژێنن خۆمان پێ مەشغول دەکەین تاوەکو واز لە شتە گەورەکان بینین ئەگەر نا خالی حەفتەمین دەڵێ التعاون في المتفق عليه ئەمە کەی مشکلەمان لەوەیە ئەرێ ئایا مانگ بەچی ئیسبات دەبی لەو بینینی مانجە ڕەمەزان ببینینە بە قەزێکی فەلەکیاتە نازام چ ئەمە لە بۆ مختصەکان ساڵێک جار دووبارە دەبتەوە گورە هەندە زاروا دەبیم بە لۆ دادەنیشن لاخیرە قازی چی گۆتەر زێبەزێکەین و تەواوە زامە هەر میم سی ڕۆژەکەی بگرین خۆ مەسەلەکە تەعابودیە با ڕۆژی لە پێش بیان لە پاش کێشەکە یانی ئەوکەی ئەوەندە گەورەیە کەی مشکلەی مەلەوەی ئەوە ڕیشیە بیانەوە ڕیشی نەبی ئەو پەڕێەوە پەڕی بابەتەیشی خلافیە یعنی خلاف لە نێوان زانانە ئەسڵەن هەندێک دەرێنەوە عادەت بووە هەر مباح هەندێک دەرێن ناو سنەتێکی گەورەی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەشی دەرێن واجبە هەر سێ ڕەئیشەیە بەڵام ئەوکەی مشکلەی مەیە ئەوە چ لە مۆزوعەکان دەگۆڕێ دەنێەوە یخوا پیرۆزبی بەناوی نیەت سنەدانێ بەناوی واجبدانێ حەسب نیەتەکەی خوێر دەگاتێتەوە بەڵام خەڵکیش پێ نەبە جەهەنەم ئەگەر نەیبوو ئەو پەڕیکە نەیکرد با سنەتێکی نەکردیە یعنی کە لەسەر ئەو ڕێی ئەوەی کەوا دەلێ نییە یان مەسەل وەڵا ئایا نیقاب واجبە و یان واجب نییە هەمان دەزانین بابەتێکی خلافی هەیە دەلێ نیقابیش پێویستە هەش دەلێ نادە و چاو عەورەت نییە و ئەوە کە ڕێی جمهوری عولەمانە تۆ خەوەردولا هەیە کامەی جێ مشکلەی مەلەوەیە عقیدە ضعیف بووە حکم بە قورئان ناکرێ ئەخلاق نەما ئێستا مەسەل خەڵک نوێژێ ناکە کوڕە خەڵک زەکاتی نادا بە سەدان سنتەر هەیە گەنجی بەرە و ئیلحاد دەبا ئەوە مشکلەی مێتونۆ نایە ئەوی ئەو شیوع الفاحیشەی هەیە ئەو ڕەشوە زۆرەی کە ئێستا پەیدا بووە ینی ئەوە ئەو گەندەلیەی کە ئێستایە تولۆ بیر بەوە ناکەوە چۆن دەورت هەبی لەوانە نێری يعني ئەوە ئیشی میمیمە نەک ئیشی میمیمە ئەو بابەتە خلافیانە کامەی جێبەجێ دەکەیەوە ئەو بالت لەم لێ من کامەی دەلی دروستە هەمووشی دروستن کامل دخۆ حەز لێ جێبەجێ بکە دەستت وا دەگری بەردە کەیفی خۆت کەی مشکل ئەوە کەی کێشێ شەروا لە درێژ دەکەی کورتت دەکەی کەیفی خۆت دەداڵ مشکلەکە ئەو مادام ئەو ڕەیەشێ ئەو ڕەیە کەیفی خۆتە چانت پێخۆش ئەوی بکە هەردوو لە ڕەیش پەسندەوتەوە خالێکی دیکە التسامح في المختلف فيه يعني بەڕاستی دەبی ئێمە چاوپۆشی لە یەکدی بکەین یعنی لەوانەی کەوا هەیە محەممەد ڕەشید ڕەضا لە تەفسیرەکەی خۆی قسەی زۆر جوانیەیە دەفەرمێ برایان نتعاون فيما اتفقنا عليه بابین اتفاقکەین یارمەتی یەکدی بدەین لەسەرەوە یەک دەنجین پێ لەسەر یەک دەنجین وانە بابین یارمەتی یەکدی بدەین ئەدی دەربارەی ئەوە یەک دەنگنینە ويعذر بعضنا بعضا فيما اختلفنا فيه عذریش لە بۆ یەکدی ببینەوە لەوانەی کە خلاف لە نێوانمانەیە بڵێن کاکە وەڵاو ئەو هاتێگەیشتی من جوات تێگەیشتیمەوە خلاص هیچی دیکە لە ڕێیەکەی ناگۆڕێ خالێکی دیکە الكف من قال لا إله إلا الله يعني بەڕاستی کوفرکردن ئەو مصیبەتێکی زۆر گەورەیە پێغەمبەر عليه الصلاة والسلام دێ من رمى مؤمنا بكفر فهو كقتله رواه البخاري ومسلم يعني بابەتەکە بگاتە ئەوەی بەرامبەر بە کافر دابنێی
اتهامی بە کوفری بکەی دەلێەوە کە ئەنەما تۆ ئەوت کوشت تەماشاکەین بەدایان نمونەی وامانەیە خۆ پێم لۆ باسی کردی خۆوەشی دەیزانی ئەگەر بە پێوەری ئێستا بکەین حاتبی کوڕی بەڵتەعە گەورەترین خیانەتی لەگەڵ ئومەی ئیسلامی کرد لە پێشی فەتحی مەکە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام ویستی بە دزی شەکەی بکە کەس نەزانی تەماشاکە نامەشێ دەنووسی لە بۆ گەورەکانی قوڕەیش و دەلەگە ئافرەتێک دەنێری دوای جوبرایل عەلەیهی سەلام تێتە لای پێغەمبەری خۆ لە فلان جێگایەوە ئاشکرا بوو ئیمامی عەلی دەنێری دوایەوە ئافرەتەکەی دەینەوە جێگاشەکە کەشف دەبیت و ئەو جارەی چ دەبی چ بکەم یا سەحابەی ئیمامی عومەر لەسەری بدەین ئەوە خاینە بە هەموو پێوەری دنیای ئێستا ئەوە خیانەی عوزمەیە بەڵام پێغەمبەر دەفەرمێ ئینەه قد شهد بدرا كاكويك لأصحاب بدر وما يدريك أن الله قد اطلع على أهل بدر فقال اعملوا ما شئتم فقد غفرت لكم آخر أهل بدر نبايا استهز إسلامتي ندم يا عمر شيء بلي إخوائي قورا كابتساي والرحمة مشاء أهل بدر نكرديا بياني قوتيا أنقو مادام أو كاير قورتان كنت لموضوع تسيدا كان ليتان خوشبون ها أسامة أو بياوي كشت هم ما دزانين خو بظاهري ديار بو لترسيشم شيركي بو أغا نالو بيشتر نبو مسلمان بەڵام مادام بە زاهری گوتی لا ئیلاها ئیلا الله پێغەمبەر فەرمووی هەلا شەقەقتە عن قەلبیه سینجی شەقکرد بوو بزانی لە ترسانە لەبەرەوە ئاگامان لێبی بەو پێنجدەقەی مایە الدعائم الأخلاقية ئەوەندە بەسە لە بۆ کۆلەگەکانی فکری ئەگەر وها تێبگەین کێشەمان دروست نابی کۆلەگەکانی ئەخلاقی بەڕێزان الإخلاص لله والتجرد من الأهواء بەڕاستی هەندە جاران یعنی ئەو ئیشانەی کە دەکرێت دوو لای هەیە بەڕێزان لایشی زاهری لەبەرچاوە لایشی دیکە باتینیە ظاهریەکەی دەڵێن مەسائلی علمیە و خلافاتی فقهیە یان خیلاندە خلافاتی عقایدیە بەڵام باتینی ئاگاشمان لە خۆمان نەبی لەوانەیە حب الزات بی لەوانەیە منصب بی لەوانەیە لۆ شۆرەت بی لەوانەیە خەڵگە ڕاکێشان بی لەبەرەوە دەبی ئاگامان لە خۆمان بی خوا ئەگەر ئێستش بتوانین فێر لەگەڵ خەڵک بکەین ڕۆژێک تێ خوای گەورە دەفەرمێ کەذەبت ئەوەت کرد تا بڵێن زیرەشی گوتیان زیرەشی ئەوە یەکەم سێ کەس دەشتە ناو جەهەنەم نەک دەشتە ناو جەهەنەم جەهەنەمیان پێ زۆر دەدرێت أول ثلاثة تسعر بهم الجهنم وهذا صحيح البخاري أتيه القارئ لغير الله والمجاهد لغير الله والمنفق لغير الله أولا كم سكسن هذا ابن تسيب الرجوسيا سوتماني جهنم من وانا يعني لو فين لقال خواناكري إنه يعلم السر وأخفى سل دنيا لو حديث صحيح كذا يدو شمان وبير شمان كرده وبرز دبتوا لنيوا عاصمة خويا يقول ملائكة رادا قريدة لك هكا فلانا وأنا بعرض ده بعرض ده لو أي بإخويا شتي باجبو نال لو بو من نبو إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه نبرة الناخة كزوجر ميمة أجمع لخوما بي التحرر من التعصب للأشخاص والمذاهب والطوائف بالرأسي حتى خومان دانا مالينين لا تعصب لبو الرأي الشخصي خومان لبو مذهبشي ديار كراو لبو جماعتشي ديار كراو لبو شخصانشي ديار كراو أو مصيبتها لنا وما دمينه دبي أجمع لبي سي إحسان الظن بالآخرين وترك الطعن والتجريح قماني باش بردن ببران بركان يعني وان نرين والله أويا وقتك أو تربو مثال حتى لنوان إسلامي كان يقدر سيدات شيء ديقو تأويلي قاعدة زبانة نازامتية أو إذا سيدات شيء ديقو أو متهورة أو نازامتية أخي وانينية لوق سيباز ذكي متهورة وناويت لا والله الزقباني بيبلي بغيرتها لسا ديني خوا عنفرم شجاعة أو بري بلام كاكا من واهز دكم كاتيناتي أو شغل لقالي دانشين أنا زيان زمي بكا بلام أو تريش بلي كاكا والله لو أنا وبقناعاتي خوابي نوق أما أو شيء دكين خلشي بيخنا ما ترسيد وآخر همو بفوتي همو لا نابتسي أو قم أنا باشش برابر كيبا إن زباب هاريك وبقناعاتي خو إيش بكن تواوا بياني لقيشنا قناعات يمن راسترا يعني يمن هلبو كاكا بشيمام والله برا هلبو بيشتي عادك بتاوا خوش بينا أجري لبروا أو قمان باشا بيقدي بردن البعد عن المراء واللدد والخصوم في الخصومة أو زائرة أقام الليبي كيش وزيدال ومناقشة ولدوا أخو بردن بنصم فرمي ما ظل قوم بعد هدى كانوا عليه إلا أوتوا الجدل يعني هيس قومك خواهي قوم راينك ديا بهلاشي نبردية كالدواي خواهي دايات يعني دا كها خيريش مزادلات بي
ئەوەی بشێنتەوە ئەوەی بشێنتەوە بڵێم قسەی بە قووەتر دەینم ئەوە بڵێن بە قسەی بە قووەتر دەینم ئینج دەلێت ثم تلا رسول الله صلى الله عليه وسلم ما ضربوه لك إلا جدلا بل هم قوم خصمون بەڕاستی و بەجەر دەلێن کەچی لە دوا خۆبردنە قەزیەکە آخر خالیش بەڕێزان الجدال بالتي هي أحسن ئەگەر ئەو پەڕی بمانەوێ یعنی مناقەشەش بکەین بابەتێکی مەسەل ئەوهاش بکەین ئەوە شوێنی خۆیە جێگای خۆیە ئەوە لە بۆ ناو عامەی خەڵک نابی ئەوەیە تەلەڤیزیۆن و ئەو شتانە نییە کەزانی برایەگەگە من منصفم لەگەلی ئەو بابەتەی دەکات دەزان لە ڕێی لایدایە بڵێن برای بەڕێزم وڵا پێم خۆشە داواتێکمانیش بکای وا هەندە مامۆستاینە سەردانت دەکاین ئەمێوانەی توینە ئەمە فلان و فلان و دەیەخوا بەخێر بم بەسەر چاو و کاتین وەڵا برامە میێوانین بەڵام کەسیش پێ نازانی ئەو چەند بابەتت وها ورژاندیە لە فلان جێگایە بە قەناعەتی مە ئەو هایە ئەو هایە ئەوها قەناعەتی هات ئەوە تەواوە نتعاون فيما اتفقنا قەناعەتی نات کاکە ئینشاءالله توش عزری خۆت هەیە بەڵام ئەمە بە تێگەیشتنی من وایە لە خۆت بیرکەوە تەواو خلاص نەتو مزریمی نەتاوانباری و برای منی تەواو مادام لە بۆ خوا دەسوڵحی ئەوتری شەروا با سەردانی بەرامبەرەکە بکەیت کێشەکان مشکیلەکان حل دەبێگە حەلیش نەبوو حەلەقال هەندە نقاتی هاو بەشکە باسی کەس زەمێ کەس نەکەین هەر یەکە و لەسەر ڕێگای خۆمان و تەواو والدعاء والسلام مامۆستانی بەڕێز و خۆشەویست بەشی دووەمینی بابەتەکەمان ئەو جارەی بە شێوازی پرسیار دەکەین تقریبان 8 پرسیاران دەکەین و وەڵام دەدەینەوە هە لەسەر ئەو بابەتەی ئێستا هەیە و لە ئارادایە طبعاً بە شێوازی پرسیار ڕەوانەیە بەرامبەرەکە زیاتر سەرنج ڕاکێشتر بی ئایا چۆن مەسەل ئەو پرسیارە وەڵام دەدرێتەوە تقریبا بەو 8 پرسیارە هەموو ئەو کێشە و مەشاکلانەی کە ئێستا هەیە دەتوانم بڵێم حەلەکەی لە ناودا هەیە یەکەم پرسیارمان ئەوەیە هل الخلاف بين الفقهاء حالة طبيعية وهل هو ظاهرة صحية أم سلبية أو بسيارك خلاف لنيوان فقهايان بەڵام لەسەر ئەو بابەتانەیکەوە عادەتەن زەی خلافە کە دەتوانم بڵێم زۆربەی بابەتەکان زەنینە قەطعی نینە لە فروعی عەقیدەیە و لە فروعی فقه و نە لە ئەسڵی عەقیدە و فقهی ئیسلامیە ئایا حالەتەشی ئاساییە یاخود نە ئەوە لایەک لایەکی تر ئایا ئەو خلافە هەبی باشترەیە یان نەبی باشترە ئەوە پرسیارەکە دەتوان جواب بدەینەوە یەکەم جار طبعاً ئەو خلافە حالەتێکی زۆر ئاساییە هەر شارع خۆی مەبەستی بووە دەربارەی ئەو بابەتانە بۆ ئەوە هەم لەلایەکەوە دین لەسەر خەڵک هاسان بکرێ هەم لەلایەکی تر ئەو دینە پیرۆزەیە بۆ هەموو سەردەم و زەمانێک بگونجێ ئەو بابەتانەی کە دەبتا خلافی گەلە جاروا دەبی یعنی لەوانەیە لەو سەردەما ئەو بەو شێوازەی بی لە سەردەمەشی دی بە شێوازێکی دیکەبی تیما لەوانەیە یەکتان بڵێن ماوەستا نمونەک بینین هەر نمونەشی زۆر بەسیط بینین ئێستا لە کاتی مارە بڕین ینی وەلی ئەمر هەیە ئەرکانی نیکاحمانمە هەیە زەوج و زەوجەیە وانە شاهێدە ئینجا ئەو سیغە و لەفزەکانی دەگوترێ بۆ ئەو کچە لەو کوڕە حەلال بکەین ئەوانە دەتوانم بڵێم تا ڕادەیەک ئیتیفاقی عولەمان لەسەر هەیە ئیلا شاهد نەبی مالیشەکان دەلێن ئەگەر لەوێژ نەبی دوای ئەعلانی زەواجەکە بکرێ وەشە شاهدە بەڵام لە بابەتی وەلی ئەمر خلاف هەیە لە نێوان زانایان لە لای حەنەفیەکان دەلێن وەلی ئەمر واجب نییە یعنی کچە ئەگەر بەبێ ئیزنی باوشیشی بەبێ ئیزنی مەسەل برایەکانیشی کامان یەمزان وەلی ئەمرن شوو بکات زۆر تەبیعیە بەڵام لە لای سێ مەزهبەکەیدی ئیمامی مالیک و ئیمامی شافعی و ئیمامی ئەحمەد ئەوانە دەلێن ئەحتیادیە واجبە دەبی ببی ئاگاشتان لێبی یەک نقطەی زۆر لێرە حساسە کاتێک دەلێن لە لای ئەو ئیمامانە زۆر خەڵک وا تێدەگا یعنی قسەی خۆیانە نانە مەزهب عەز دەکەم یەک پێناسەی زۆر کورد لە بۆ مەزهب بکەم مەزهب دەزانیت پێناسەکەی چییە طریق و فەهمی نصوص طریق و فەهمی نصوص ڕێگای تێگەیشتن لە دەقەکان یعنی کەواتە کە تو گوتت مەزهب یعنی دەق بەڵام لۆ دەلێن مەزهب لەبەر چ ئەو مەزهبە دروست دەبێ ئەو دەقانە ئەوەندە ڕۆن و ئاشکران نییە تا بڵێم هەموو کەسی پێویست نییە هەموو خەڵک دەیزانی ناچارین پەنا ببینە باشێ بە موشتەیدەکان کاتێک دەلێن ئەو زانانەوە لەوانەیە بڵێن ماوەسە باشە دی لۆ مادام دەقەکان ئەخر دەقەکە وازەح نییە
یان دقەکە لە ڕووی ورودەوە زەنیە خلاف دروست دەبی یان لە ڕووی دەلالەتەوە معنایەکەی ئەو معناشە دەگری ئەو معناشە دەگری کەواتە لەبەرەوە خلاف دروست دەبی یاخۆت کاتێک دەلێن مەسەل ئەوە ئەو زانایە شروعی دانا لە ئەو حەدیسەیە بە پێی شەرتی دانانی ئەو زانایە لە بۆ وەرگشتنی ئەو حەدیسە لەلای و حەدیسەکە ضعیفە دەرداچی لە پێوەرەکەی ئەو لە پێوەرەکەی دی دەردەسی خۆ لەبەرەوەشەیە کە بوخاری مەسەل حەدیسە لە سنەنی ترمذیە نووسرا حەدیث صحیح بەڵام لەلای بوخاری لەوانەیە ضعیف بی لۆ چونکە شروعی وەرگرتنی حەدیسی قورسترە بەڵام ئەوش مشتەیدە ئەوش مشتەیدە لە حەدیث ئەوە بەو شێوازە شەرتی دانەیە ئەوش بەو شێوازە شەرتەکانی دانەیە لەبەرەوە بەڕێزان تەماشاکن بووە لەو بابەتان بۆ دەینم دەڵێ مەسەل حالەتێکی طبیعیە و لۆ مسلمانە زۆر لۆشمان باشە هەندێکی دی مشتەیدی دیکانە کە پێی دەڵێن مشتەیدی مطلق يعني جگە لە ئەو سار مەزەبە وەکو ئەبوو بەکری ئەسام وەکو عوسمان البەتی ئەوان دەڵێن بوونی هەردووکیان واجبە ئێستا هەندێک گوتیان وەلی ئەمر واجبە يعني حتى ئەوانە دەی وەلی ئەمر واجبە دەنەگە وەلی ئەمرەکە عادل بی و ڕێک و پێک بی حتا دوای بەبێ ئیزنی کچەکەش مارەی بکە ئەو سێ مەزەبەکەی دی حەنەفیەکان بالعکس دەڵێن ئەسڵا وەلی ئەمر هەواجب نییە بەبێ کچێ هەردابی کچە دەتوانی بەبێوان ئیشەکەی بکە ئەو دوو مشتەیدەکەی دی دەڵێن نەخێر هەردووشیان واجبن بە هاتا ڕەئی هەردوو لەگەڵ نەبی ئەو ژنەیە ئەو کچەیە مارە ناکرێت بابین تەماشاکن بەڕێزان لۆ دەلێم لە بۆ سەردەم و زروف و زەمان ئەمن گەلە زەر دەلێم لەوانێ بلێ کیانیان باشترە من وا وەڵام دەدەمەوە طبعاً دەلێم لە بۆ حالەتی ئاسایی و طبیعی ڕەئی ئەو دوو مشتەیدەی لە هەموو باشترە هەم وەلی ئەمریش قسەی خۆی هەبی وانە چگە زەواز شتێکی کۆمەلایەتیە بەیانی کێشەگە ڕوودەدا مشکی لەگە ڕوودەدا لەوانەیە ئەو بابەیە ئەو برایە باشتر دنیای لە شارەزا لەو دنیاە دەزانی ئایا ئەو لە مەسلحەتی کچەکەیتی یاننا ئەویش با ڕێی خۆی هەبی بەڵام دەبێت ڕێی کچەکەش توکە ژیانی کچەکە بەوەی بەسرایتەوە کەواتە لە حالەتی ئاسایی و طبیعی ڕێی ئەو دوو مشتەیدا ئادی ئەگەر وهات و حالەتێکی دیکە بابینە بەرچاو گیریمان مەسەل کچەکە کچەشی زۆر سادەیە زۆر فەقیرە کەوتیتە داوێ گەنجێک هەری خەلەتاندیە بەڵام گەنجێکی زۆر خراپە زۆر ساقتە ئەلێرە ئێمە بڵێن وڵایە ڕێی جمهور باشە ئێوانە لۆ چکە ڕێی جمهور نەبی بچی خۆمارە بکە بەیانی بەڵایەکەتێت تۆ سەرژێلاشی بابەکەی دەیناسی دەڵێ کچم ئەتو نایناسی من ئەو عایدەی دەناسم لە ئەسڵەوە ئەو کوڕی دەناسم پرسیارم لە برادەرەکانی کردی ئەوە بەس دوو بۆنی دایتە دوو قسەی خۆش لەگەر کردیە پێی هەڵخەڵەتاوی ئەوە مەسەل لێرە لەو حالەتە مەزهەبی جمهور زۆر باش ئادێگەر عکسکەینەوە نا ئەو زارەی گەنجێکی زۆر ڕێک و پێک هاتیتە داخوازی زۆر باشە زۆر گونجاوە لەگەڵ ئەو کسێ بەڵام بابی لەبەر بەرژەوەندی مەسلحەتی خۆ دەلێ بە شوینان ئەو زارەی کام مەزەب باشە مەزەبی مامی ئەبوو حەنیفە کورا بڵێ هەمارەی کە ئەوەلی ئەوە هەبە وەلی ئەمر ناچی هەلەی گەڕێ خوا حافیزتە وانە کەواتە چەند باش بوو یعنی سێ کێشەمان چارەسەر کرد هەر یەکە بە تێگەیشتن و بۆ چوونی چێ زانایەک لەو زانانە مشتەیدێک لەو مشتەیدانە تەماشای کاتەمە دژمنەیەشی نیان تەواکەر یەکدین کاتەمە تەواکەر یەکدین ئەگە بزانین جوان جێبەجێ بکەین ئەگە لە قەزەکە حالی بووبین بەڵام ئەگەر من بڵێم نایە تو یە من ڕاستەیە توش درۆیە و زەواجەکەش باتڵە ئەوەش بڵێ من ڕاستەیە تو درۆیە تو زەواجەکەت باتڵە ئەو دیش بڵێ باتڵێتەوە مالێ خەلکیش خراپ دەکەین ئەوە دەڵێت تو هەبە زینا لەگە ژنت بە ئەوەشە دەڵێ نازان بەچ حەک دەکەینە هەرایەکو نییە بەڵبەلەیەک دروست دەبی ناگەین بە نەتیجەش لەبەرەوە بڕێزان بەڵێ خلاف شتێکی طبيعية خوای گەورە دەفەرمێ ولو شاء ربك لجعل الناس أمة واحدة ولا يزالون مختلفين إلا من رحم ربك ولذلك خلقهم وتمت كلمة ربك لأملأن جهنم من الجنة والناس أجمعين خوای پەروەردیگار دەفەرمێ ئەگەر من بمویستبە ئەو خەڵکەم هەموو دەکردە یەک دەنگ یەک ڕەنگ یەک ئومەت یەک ئەو بێک شێواستەوە بەڵام نادەلێ بەردەوامەوەنە هەر جیاوازی لە نێوانیان هەر دروست دەبێ و سنەتی کەونی ژیانی کەونیشم لە بۆ ئەو ژیانە ئەبە و شێوازەیە جا ئایا حالەتێکی باشە خراپە مەدەلێن ئەگەر وهات و بە شێوازێکی جوانت بەکارینە بەڵێ زۆر باشە وەکو ئەو نمونەمانینە چکە ئەو خلافە فقهیە زۆرانە ئەوە بەڕاستی یعنی ئێمە دەوڵەمەندەکە شتێکی زۆر جوان و زۆر گەورە یعنی حتا دەتوانم من گەلە زار دەڵێم یەک لە هۆکارەکانی گەلە زار
قانونی وەزعی دروست دەبی بەڕاستی مەگەر ئاگاداری بە هەموندا ئیشتیهاد و ئارایانەمان نەبی ئەگەر نا مەسەل لە قانونشی وەزعی شتێک دەلێ تۆگە لەگەک مەزەبی لەوانە بڵێ لە مەزەبیم دروست نییە احتیمالە صاحب مەزەبەکە ئێستا بووە لەبەرەوە پشتی بە بەرژەوەندی مەسلحەت بەستا بوو ئەستا مەسلحەتەکە نەما ڕێی خۆی دەگۆڕی کەچی مەزهبی بەرامبەرەکە وەکو ئەو کەسانە دەلێ ئەوانەی دەلێن نابی ئەو هابی ئەگە تو شارەزابی دەلێ بابە بەو مەزەبەی نا بەو مەزەبە بەو ڕەیەنا بەو ڕەیە کەواتە ئیستیفادە لێ دەکەن کەواتە ئێمە یاسا و قانونی شریعەتی خۆی پەروەردیگار دەولەمەند دەبی پێ خالێکی دیکە ئەو اختلافە بەڕاستی ڕەحمەتە وەکو عومەری کوڕی عەبدولعەزیز فەرمووی ئەگەرنا دین لەسەر خەڵک تەسر دەبەوە حتى ئەو خلافە لە نێوان سەحابان هەبوو پێغەمبەر هەبوو عەلەیهی سەڵات وەسەلام سبحان الله پێغەمبەری خوا خۆ ئەو وەحی لە کردیتیوە نییە غێر مەبەستی ئەو بۆ هاسانکاریەک لە بۆیان بکە ئیمامی ئەنەس بۆمان دەژێرتەوە دەفەرمێ ئینا معشر أصحاب الرسول الله كنا نسافر ئەسەمە ئەلعەن لەنەیە خۆمان لەوانەیە ئەوەی جێبەجێ ناکەین با لە بۆتان بخوینەوە كنا نسافر فمنا الصائم ومنا المفطر ولا سفر داينا هبو بالروجي بو هبوش بالروجي نبو باشا ومنا المتم ومنا المقصر هبو يجي قصر ذكر هبو يجي توا ذكر فلم يعب الصائم على المفطر ولا المفطر على الصائم ولا المقصر على المتم ولا المتم على المقصر پیغمبر عليه الصلاة والسلام ده فرمه امام انس ده فرمه پیغمبر قد نيدغو اتو راسي انتو خالتي عليه قرب تو وباهم يعني انت كادي ما دزارم بخومان خومان كره كاكن نزانه ورا قصر بك ورا لونيو شي دكي تو دكي او دي دليتا يديكا والله اني وجد دروزنيه ده قصر كيبك يعني خوما دستن سفره كل زجاج كتشي مسألة تماشا كاين لو كذا للامان طبيعيين يدي قبولنا كاين هاي خومان والرأي خومان في بسنده بلان برزان هر اكون منجوانا شمتازينا لمسألة جمارة كردكا اگر او مذاهبانا بخراپی بەکاربێنی دەبتە موسیبەت بۆ نمونە کەسانە کە بن بڵێ شیان هاسانترە ئەمن ئەوی جێبەجێ دەکەم لەو لایە مەزەبی ئەبوو حەنیفە هاسانە با لە دوی بڕۆم ئەو لەو جارەوە هاسانترە بغەض النەظەر بەڵگەی بەقووەترە بەقووەتر نییە ئەوە پێی دەوترێت تەلفیق لە دوی نەفس و هەوا و شەهەواتی خۆم بەخوا دائیمە لە دوی هاسانکاری بگەڕین بەقووەتیش نەبێ ڕەیەکە طبعا ئەوە یەک لە خراپەکانە حالەتێکی دیمانەیە وەیل للمطففین دەماگرتەوە گەروابی ئەو مەزەباگە لە مەسلحەتی من بی ئەو با بەو مەزەبەی بکەین ئەگەر لە مەسلحەتی من نەبی با بە مەزەبەشی بکەین نمونە هەیە دەزان لە بۆ دشۆگەر زەنانێ چەندە تەسویریش دەکە دەرێ مەلا هەنجە لە خۆ خوار دەکاتەوە ئەگەر شارەزابی لە مەزەبەکان بەرامبەرەکە تێنەگا مەسەل وایە ئێستا شوفعەمانەیە شوفعە لە فەقی ئیسلامی شوفعە چییە دوکە شەریکن لە مەزەبی ئیمامی شافعی لە عاردەک مەسەل بۆ نمونە یەکە و 150 مەتریان بەبەر دەکەوێت یان 100 مەتر بۆ نمونە ئەگەر شەریکەکە چوو فرۆشتی بەبێ ئیزنی شەریکەکەی دیکە شەریکەکەی دی ئەگەر بەخۆی تەماعی لێبی لە بۆ هەیە عەقدەکەی هەلوەشێنتەوە لۆ چگە دەلێ کاکە من نامەوێت کەسی دیکە شەریکم بە من بگۆت باە بە چەندە فرۆشی من دەکەڕم بۆ ئەوەی کوڕە خۆم بینمە تەنیشت خۆم لە لای مەزەبی ئیمامی شافعی دەلێ بەس شوفعە لە بۆ شەریکی هەیە ئەدی جیران نە بەڵام لە لای سێ مەزەبەکەی دی دەلێ نەخێر ئەمە حکمەت و عیلەتەکە چییە عەزیەت خواردنی ئەو مالە بەو مالەیە جاری وا دەبی وەڵا لەوانەیە دەلێت لە کۆلانی پیاوەشی عایلەشی خراپەیە لە هەمووی تێکدایە لەبەرەوە ئەوان دەلێن شوفعە لە بۆ جیرانیش دەبی باشە یعنی کاتە دەلێ ئەگەر زانی خۆی تەمەعی تەیە بوو سێ مال لە وڵاتریش بوو یان مالەکەی تەنیشتی دەتوانی عەقدەکەی هەڵبوەشێنتەوە جا مەسەل بۆ نمونە نەفەرێک بێ ڕقی لە یەکێک بی پێی خۆش نەبی خانیەکەی لێ بکڕی جیرانەکەی خۆی بی بفرۆشی خانی خۆی نەداتەوی بڵێ کاکە ئەو من دەولێتم دەکڕی و کاتە حەقی شوفعەمە ئەمە مەزەبی شافعینە لە مەزەبی شافعی خۆ شەریکم نی جیرانمی ئەوە لە بۆ ناکەوی باشە ئادێگەر عەکسکەینەوە ئەو جارە کابرا و خانی فرۆشت ئەوە بڵێ کاکە لۆ فرۆشت ئەم لۆ منداڵێ خۆم دەکڕی ئەوش بلێ کاکە ئەخر ئەمە لەسەر مەزەبی شافعینە خۆمە شەریکێک نینە ئەخر مەزەبی شافعی لێرە بە قووەت نییە ئەو دی سێ مەزەب دەلێن دروستە ڕای جمهورە ئەوە ئەسەحترە ئەوە بە قووەترە لە خۆی چی گوت لە بۆ شتێت دەشتە سەر مەزەبەکانی دیکە ئەوە تەبان ئەوە خراپە یان هەندە زاروا دەبی بەڕێزان هەندێک زانە طبعا لە بۆ هەندێک مەطامعی دنیاوی
لەو مەذهبە ئەو ڕێگای پێدەدا دەچی ئەو تەلاقی چا دەکاتەوە ئەو ژنەی بەو شێوازە مارە دەکات لەبەرەوە ڕەئیەکە شازە ئەوەندە پارە نەبی نابێت مەسەل دەزانی زۆربەی زانە لەسەر ڕێی ئەسەحەکە دەچونیان ئەو ڕەئی سایی لێرە وایە چا نابی کابراش دەوێتی مەسەل خێزانەکە بێتەوە ژێر نیکاحی ئەو لە پشتەوە دەڕات دەلێ وەرە ئەوەندە پارەم بدەناتەوە چاکۆ کورە بابکو چا دەبێتەوە ئەفەرم ئەوەش دەلیلە و تەواوە ئەو عالمەوە دەلێ ئەو زانایەوە دەلێ ئەوش مشتەیدە و کەسی لە بۆ شتی دیکە نا لەسەر ڕەئی مەزەبەکەی دیکەیە لەسەر ئەولایەتی لەبەوە مەزەبەکەی دیکەیە ئەوەش تەبان لە جێگای خۆی نییە یاخۆت هەندە زاروا دەبی بەڕاستی هەر دەوێتی مەزەبی خۆی بەسەر بێخی لەو بوارەیەوە زەعیف بی بەقووەت بی هەرچۆنەبی مادام ڕەئی مشتەیدەکەی من قەناعاتم پێ وا دەلێ قەت تەنازول ناکەم طبعا ئەگەر وابوو ئەوەش بەڕاستی خراپە ئەوە کۆ نمونەی ئیمامی مالیکمانی ناها ئیمامی مالیک خۆ خەلیفە پاڵپشتیتی خەلیفە دەلێ بە مەزەبی تو ببتە مەزەبی ساید کەسی دەلێ نابا مەزەبی من نەبتە مەزەبی کول فی الکل لێگەڕێ با خەڵکەکە خۆی هەڵبژێری کەوابی ئەگەر بەو شێوازەبی ئەو پرسیارە وایە هل وقع خلاف بسياري دومين بين الصحابة في زمن الرسول صلى الله عليه وسلم وكيف تعامل الرسول صلى الله عليه وسلم معه خلاف لسردمي پیغمبر عليه الصلاة والسلام دروز بو لنوان الصحابان بلام دائما خلاف كالسردمي پیغمبر عليه الصلاة والسلام روي دابي أو موجود بي أو سيبلت رأي أو ونيا چونك أو وحية بلام لعيني كاتا پیغمبر عليه الصلاة والسلام كسي نشكان دي توا لو كاتي لبو غزاي بني قريظة دا نيري دفرمي من كان يؤمن بالله واليوم الآخر فلا يصلين العصر إلا في بني قريظة أو إيماني بخوا بالروج دوائه نيوج عصرنك إلى لبني قريظة نبينا وبرمالي بني قريظة كخيانة يعني لغزاي خندق لغا مسلمان كان كرد صحابة كدرون بسياريان نكرد أقر للرقا ملا عصر بانجداو نقيشتين المهم رويشتن دوائه فعلا عصر بو نقيشتن لبرو الراوستان قلت يان بابا من يوج بكين يان نكين هەندە گوتیان ئەوەی بە زاهری تەمەشای دەقەکەی کرد کی ئەخێرەگە نوێژ بکەین کافر دەبین سۆ فەرمووی ئەوەی دەلێ من ئیمانم بەخوا و بە ڕۆژی دوایی هەیە نوێژ عەسر نەکە ئیلا لەوێ ئینابی کابی لە ڕێ بکەیت ئەوانەی دیش گوتیان باشە ئەگەر مەغریب بانجیدا چۆن نوێژ عەسر یعنی نوێژەکەت بسی قەزا بکەینەوە لەوێ ئەدی ئەفضل الأعمال یەک لەوان ئەوە نیە الصلاة على أول وقتها بابا مەقسەدی پێغەمبەری خوا ئەوە بوو بە سەریع بڕۆین ئیشەکە خەتەرە سەرع ڕۆیشتین قەدەر وارڕێکەوت نەگەیشتین لەبەرەوە بوون بە دوو فەریق هەندێک نوێژیان کرد هەندێک نەیانگرت کە هاتنە خزمەت پێغەمبەر عەلەیهی السەڵات وەسەلام پێغەمبەری خوا فەرمووی هۆ دوور ڕاست دەکەن هەرچەندە من لەگەڵ ڕەیەکم چووکە بەس قسەکانی من هۆردووشی هەلدەگری هۆیان ناوە نییە یعنی ئەوەش بە زاهری وایە ئەگەر بچێ ناو ناوەڕۆک و حکمەت و عیلەتەکەش هەیە دووەمەکەشە ڕاستە هەرچەندە زانایان دەڵێن پێغەمبەر سەڵەم لەگەڵ ڕەئی دووەمەکان کە نوێژیان کردبایە چونکە مەبەستی لێ سەریع بی چونکە نوێژ نەکردن نهاتیە هاتە مەشاکن کەوابی ئەو خلافانەیە بەڕێزان بەلێ لە سەردەمی پێغەمبەریشە بوو عەلەیهی السەڵات وەسەلام غەزای بەدر و خلاف لە نێوان ئەبوو بەکر و ئیمامی عومەر یعنی حتا حەدیثە مەسەل لەسەر ئەوەی ئایا بسم الله بەدەنگ بخوێندرێ بسم الله بە بێدەنگ بخوێندرێ يعني هيا إلا دلي أو هيا إلا دلي أو هردو لاش لبخاري هاتيا لا كان بخاري ودي لمسلمات يا زوايا دلي حديثي موقوف أو دلي مرفوعة المهم أو دلي أو حديثي دي علة لنا أو دلي علة لنا المهم مسألة كذب بزاهري حديثك هردو لا الصحيحين هاتيا كوابي أو خلافات أنا زور اعتيادية پیغمبر خوا عليه الصلاة والسلام أو بلغو دليلانان اعتيادية حتى برزان سون تعامل لقى بكين يعني ما هند زاران فقه كيا بيدا قلت فقه أولويات يعني فقه مآلات ابن تيمية قصش زور زوانية برياء استحموما أو قصي بآوي زير ونسنوا بسياري ليدا كان دلين ما مستا دبي پشت ببلغي ضعيف ببس يوازا بلغي صحيح بيني اگر وهاتو حالتك بيوزدو اوش دلي بله بودا قد فرمي يجوز أن يترك الأفضل في أمور العبادات درستا زائزة واس لشتباشك بينين لنا عباداتش لعبادات لتأليف القلوب اگر بزانين دلكان بوشي وازا دقينين بيقدي
يعني زور مهمة قد لك زاد لي بلغتسيا كما ترك النبي صلى الله عليه وسلم بناء الكعبة على قواعد إبراهيم من خشية تنفيرهم. يخو پیغمبر عليه الصلاة والسلام زور بيخوش بو أو كعبة برخيني لسر بناغي إبراهيم عليه السلام دا مزرين توا استا أوي حزر إسماعيل هيا أوش ناو كعبة بلام تا استا شروا ما لدروي كعبة لبروي أوي بونا والراسي دا بيت طوافي دروزنية إلا دا يبد بيشتو بالسرية بلام پیغمبر عليه الصلاة والسلام تيشي ندا بو تيشي ندا بيت للاي كافر كانش زور بيروز وقورة بدي زاني دستكاري بكا كوكا لزادلي دين لنا برد يعني هذا الشتاء كلا لايك زور قوري قلت بخواد ترسم خلاف لنا قريش كان مسلمان كان يجدرز بي وضعك درز بي اصلا بما انسان كريته وانا ولا لي قري كتي خوما مدى سردمشين يعني سبحان الله زاري وادا بي عندك شتاء براق دا نقول له مزقوتي شيبو حمو شافعي مذهب ونقسك تعصب يعني شبه مذهب ملائكاته ملائكة زول لقى المذهب الشافعي نبو لهند بوايران وتبيعنا ما مساكي برام أما للاي ما قنوت يجب أن يسنى مؤكدة زغل مذهب الشافعي وايا حتى قال كي دبي سوزي سهوي لبو بي لبروا دبيتو لبو ما قنوتي بخوين قلت يجي أبدا قسم بخوا أجر يكتانين المزقوتي قنوتي ناخذ أجر يكنين اتخاء أو تنديلو سي يعني أتود زري ما إذا كان يعني مع العلم بابات شيء فقهي خلافية أو كتابة صحيح فقه السنة هش زاناي السعودي يعني تأييديان لسكر دي وككتابة شي زوزر باشا ليري السيد أبو المالك باز ذكا دلي بابا أو بابتا سير رأي لسير داهية الرأي يقدرين بدعاية هرنكري وكو حنفية كان الرأي يقدرين لكاتي نوازل وشيشة ومشاكل وأوانا بكري وكو حنبلية كان دور رأي يجدلين بكري ماليشي كان وشافعية كان بلا خلاف لنيوان يعني بعد الرفعة قبل الرفعة ماليشي كان قبل الرفعة ما شافعي كان بعد الرفعة إمامي ابن تيمية ده فرمي فعله السنة وتركه السنة أو زيادة لسر مذهبي حنبلية كان كزازار بكري وزازار نكري كتي أو ما مستاء أو ندبق أو رمزاني يعني أو كأنما تاوانك بلام زاناي تيجي تمشاكل إمام الشافعي كخوي دليل سنة مؤكدة دشتها مزقوتي إمامي أعظم أبو حنيفة طبعا لدواياتي أو مردية دبروا إذا زاني وأنا هم حنفي مذهبا للايوان حرب دعاية هناكري سترشي لسر مذهبي وأنا قد قنوت يجباني هناكر زاوش كزانيان إمام الشافعي وإمام قورية طبعا وكما نبنا تعصب دروز بي حرنيا بملايك وازا علمي سيشيات يا بروفيسور الدكتور أخوي ما بيش دكوي كابرا الله أكبر تو نا قلت يان شافعي تولي ربي سونا ما بيش دكوي كريانا إمام هذا تو والله كاتا ركعتي دومينا دبو قنوتي نخون دور راس روشت سلامي دا قلت يان شافعي أمد الزاني تزورتون دي لقنوت للايتو سنة مؤكدة دبي إلا بكي لبرد سنة كرد قلتي تخوا من دلي يعني أو عند مسلمان برنزين ملخوم لبر خاطر سنتك زين نقول لاي متسنقورنا نقول مسلمان زاد لي أو قصيش أو هابو قصيش دي قلتي كم سون أو بأدبية ده كم قبري أو بياو قوري أبو حنيفة كوالا تنشتمك أو قناعتي بين أبو يعني أدبا لبري سون شتي هذا أو عالمة أو مجتهدة إذا باشا أو جوابات شي خلافينية سون سارة سريك الشافعي بو برايتيا يعني تسنت لو أنا قشتش لنا ودليانا ببرامبر بالشافعي أوانا وحنفيانا أو دق هذا ودخوش عنده وانيا بلامي مش تيتا وكو سري دارينا تخوير كأنما الدنيا خراب ده بأقل الرأي خوي تنازل بكاي خربابه وانينية بحتى قناعتش فيه زال برزان يعني براسي أو بابتا هبوا أو خلافانا هبوا بلان بوشي وازا لا زانيان لنيوا أخوان الحمد لله سايرة سريعا كردية طبعا لو أنا يقبلي ما وستا أو خلافانا لبرتسايا طبعا أقر بسياري أو ويبدا موا أو تقريبا ساير بنس بر من السر نسيا بلان ما جواب نادا ما بس بسريعي بسر دادا سم تسوق أولا أنا حساعات شي بس أو جواب بي أو خلافة لوها طبعا أو خلافة وكباسم كده حياة لبرجوني مصلحتي إسلام ومسلمانا بكرتي مختصر
بەڵام لە ئەسڵەوە لۆچەیە اختلاف لە بە دوو کارانەیە هەندێک خلاف دروست بووە بەهۆی دەقەکە جا لەبەر چ بەهۆی دەقەکە چەند خالەکە اختلافین في فهم النصوص تێگەیشتنیە لە بۆ ئەو دەقە ئەوە بە شێوازێک تێگەیشتە ئەوش بە شێوازێک تازە نمونەی سەحابانمانینە یەبەنی قوڕەیدە دەق نەبوو کۆمە لە سەحابە گوا تێگەیشتن کۆمە لە سەحابەشی جوا تێگەیشتن خالی دومین هەندە فقەها هەیە متەشەدیدە هەیە متەساهیلە یعنی لە بابەتەکە جێبەجێ دەکا هەردووشیان دەڵێن کاکە وەڵی باشە بکەین بەڵام یەک تون دەگری ئەوی دیکە بەو شێوازە ناگری اختلافهم بسبب اللغة لە لوغەوە هەر یەکە بە شێوازێک باز دەکا ئەمن دەرسم دەگۆتەوە لە مەحات دووسێ برا تند بوون لەو بابەتانەی مەذهب و ئیجتیهادات و ئەوی تروانەیە طبعاً وصولی مام سعد الکریم زێدانمان دەگۆتەوە جا گەیشتمە بابەتێک ئێستا ئاەتەکەتان لۆ دەخوینمەوە دوای ئەوە کە گوتم ئەو عولەمانە کو تێگەیشتینە ئێمە هێشتان منداڵین کاکە لەو بابەتانە نەدەین هاتنە دەرێ گوتیان مامۆستا ئەمە ئەوەندە جنێومان بەو ئیمامانەدا چ بکەین تا خوا لێما خۆش بی وەڵام مەگەر بچن لە قەبری بانجام بکەنەوە ئیلا مەگەر تەوبەشی زۆر نەسوح بکەی خوای گەورە لە جیاتی تو دوای داوان لێ بکە بڵێ لێت خۆش ببن يعني بس ئەو نمونەی تەمەشاکەین يعني لە لوغە بەڕێزان لۆ گوتم زبانی عەرەبی چەند دقیقە خوای گەورە باس لە عیدەی ئافرەتی تەلاق دراو دەکات دەفەرمێ والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء ئەو ئافرەتەی کە تەلاق دەدرێ تا بتوانی جارێکی شوکاتەوە دەبێ عیدەی هەبی بەڵام دەلێ عیدەی ئافرەتی تەلاق دراو سێ قورئە قڕ لە زبانی عەرەبی لە لوغە بڕەوە ڕێک تەمەشا بکە ئەگە تەمەشا بکە لە زبانی عەرەبی نووسرایە دوو معنای هەیە کەواتە لە لەفزەها و بەشەکانە بە معنای طوهری شتێ بە معنای حەیزی شتێ ئێستا باشە کامەی دابنین لەوانەیە ئەگە بڵێن ماوە سزا فەرقی چییە نافەرقی هەیە ئەگە بە حەیز دابنێ عیدەکە جیاوازە لەگەڵ بە طوهر دابنێ عیدەکە جیاوازە چۆن عیدەکە جیاوازە باشە ئەتوو ئەگەر بە طوهر دانا ئەو ئەسڵ وایە ژنکەی تەلاق بدرێ لە ناو پاچی لە ناو طوهر لە ناو طوهر کە تەلاقتدا ئایا ئەو طوهرەی عەسێب دەکەی یان عەسێب ناکەی وانە ئەی حەیزەکە مشکیلان نییە گە بە حەیز دانێ ئەو طوهرەی عەسێب ناکە حەیزەکەی دەبینی حەیزێری دەبینی تەمەن درێژتر دەبتەوە عیدەکەی لەبەرەوە ئەوانەی دەڵێن بە طوهر دادنین دائما عیدەکە کەمتر دەبی یعنی لەوانێ بتە دوو مانگ و شتێکەوە ئەوانەی دەڵێن بە حەیز دادنین لەوانەیە بچیلۆ سێر زانگ و چارماجی دەڕوا دەشتە سەرەوە بەڵام لەوانەیە بڵین باشە لۆ ئەوە بە طوهری دانایە لە ئەو بە حەیزی دانایە تەبەن شاکەین لۆغەکە چەند دقیقە ئێستا ڕای حەنەفیەکانتان پێ دەڵێم و شافعیەکانتان پێ دەڵێم یەکامەتان پێ بڵێم دەڵێن وڵایە لە یودی جوانترە یعنی بۆی بزانن ئەوانە ئەوها نییە لەکن خۆ قسان دەکا دەڵێت شافعیەکان لەبەر چ دەڵێن طوهرە دەڵێن خوای گەورە فەرمووی ثەلاثەتە قوڕوء ثەلاثە تای پێوەیە لە زبانی عەرەبی ژمارە لە نۆ هاتاوە لە سێ هاتا نۆ العدد يخالف المعدود ئەگەر عدد مذەکەر بی دەبی معدودەکە مؤنەث بی معدودەکە مؤنەث بی دەبی عددەکە مذەکەر بی باشە طوهر مذەکەرە ثەلاثە مؤنەثە کەواتە ئەگەر بە طوهر دابنین ڕق ئەو قاعیدە لوغەی عەرەبی تەواو دەردەچی وەکو شافعی دەڵێت وانە کەوا دەڵێت سێ مەسەل ثەلاثەتە ئەطهار کە جەمعی طوهرە وانە ئەو دروستە ئەگەر واش دانەنەی مخالفەی چ دەردەچی مخالفەی زبانی عەرەبی دەردەچی ئێدە قورئانیش بە عەرەبی هاتیە شافعی ڕاست دەکەیان نا ها مامۆستا زۆر باشی نەینە ئێ باش باشە بابین ئەو سەر بۆ حەنیفە بۆ حەنیفە کابرایشی عەقلی بووە دەڵێ باشە ثەلاثە عەدەدێکی خاصە قەطعیە ژمارە دەبی نیوی لەگەڵ دابی و ڕبعی لەگەڵ دابی ئەستا تو دەی سێ قەلەم دەڵێی چار قەلەم دەبی بتە دوو قەلەم و نیو یان بتە سێ قەلەم و نیو دەبی نابی چکە ژمارە دەی لەگە هەشتێک بێ دەبی شتەکە سەتا سەد دەربسی دەبی ئەسەمە بەنگۆ بڵین مەسەلەنگۆ 20 قوتابینە بەڵام دوایە دەربسی 20 و نیو بن شتیوا هەیە لە دنیا هەر عەقڵەن شتیوا دەبی
دەڵێ باشە شافعیەکان ئەگەر ژمارەی لەگەڵ تۆری دابینین ڕێک ئەوە دەردەچی. دەڵێمە پرسیارێکتان لێ دەکەین ژن لە ناو تۆهر تەلاق دەدرێت ئەو تۆهرەی ئەنگۆ عەسێب دەکەین یان عەسێب ناکەن ئەوەی ژن ئەو تۆهرەکانی دیکەمان مشکلە نییە ئەوی بەدوایی تێ دەکەوتە ناو بێنوێژیە تۆهرێک پاک دەبتەوە کامل دەبینی دەکەوتەوە ناو بێنوێژێ پاک دەبتەوە کامل دەبینی ئەو دوو پاک بوونەوەی تەواو ئەدی ئەوەی ئێستا ئەوەی لە ناو تەلاق درایە عەسێب بکەین یان عەسێب نەکەین. ئەگەر عەسابی بکەین لەوانەیە 5 ڕۆژە ئەو ژنە پاک بوویتەوە نییە کەواتە کەم بووە تۆڕەکە بوو دوو شتێک وە نییە ئەدێگەر عەسێبی نەکەین دەبتە 3 شتێک ئێ باشە لەگە سەلاسەی کو دەگونجێەوە ڕاز دەکەن ڕاز ناکەن تەماشاکەین ینی ئەوە چ فەحلەک بوونە لەبەرانە ئەو دوو برادەرە هاتنە دەرێ گوتیان مامۆستا زۆر بێئەدەبی ما کردیە تمەوەی نیو ئایەتە لە بۆ عیلمتان یعنی ئەو شتانەی کە لە لوغە هاتیە بەو شێوازە بەدەیان خلافە لەسەر ئەو بابەتانە بەهۆی زوبانەوەیە ئەخە تو چ دەزانی لە زوبانی عەرەبی ئەوانە تێن خۆدانن ئەو بەحرە عیلمیانە بەو شێوازانە تی وەڵڵاهی زامان نزانم هەروە لەیجێ کوتەی بەکەم خوێندەوە کوڕەوە ماتە گەیشتم ئیسلام هەموو وایە برایشی دیگەوتی مامۆستا باشە من ئەگەر قورئان و سنەتم لەکەنبی ئەم چی پێویستم بەو عولەمانە ئێگوتم باشە ئاەتەکرد لە بۆ دەینم ئەوەندە وازەحە هەموومان معنای دەزانین حەزۆر زۆر دیارە ئەتو بەس لە بۆ من بلێوە چۆن حەلی دەکەی گوتی بلێ ئاڵ تم خوای گەورە دەفەرمێ الزانیەة لا ينكحها إلا زان أو مشرك وانيا والزاني لا ينكح إلا زانية أو مشركة ئافرەتی زیناکەر نابی کەس بخوازی ئیلا مەگەر ئەوەی بخوازی ئەویش زینای کردبی یان مشریک بی ئینجا پیاوی زیناکەریش نابی کچەکە بخوازی یان دەبی کچەکە زینای کردبی یان مشریکە بی ئاەتەکە وایان وانیە معچلی معنای هەیە بە زاهیریەکەی واضح نییە معناکەی گوتم باشە ئەتوەکو ژنیان لە بۆ دمارەکە مەلایکە گوتی کوڕم تو زینات کردیە نەکردیە لێ پێچینەوە بکەین ئەو خوشکە بزان زینای کردیە نەی کردیە جارێک مشریک هەدەبی لە بۆ ئەوی زیناکەری یعنی لە بۆ مسلمانی ڕاوەستاوە تم کاکە قسەکە خۆشە کە دەلێی کتاب و سنە و ئاەتێکی هاسان لە بۆ دەینی بەڵام کە تێنا واقعەکە خۆ منیش دەزانم ئەو شتانەی کە کێشەی نیە ئاەت و حەدیثەکان هەمومان دەزانین بەڵام ئەوانەی بە کێشە دانێ بە سەدان دەقی ئەو هامانەیە چۆن چارەسەری دەکەی لە جێگایەک خوای گەورە دەفەرمێ وأولاة الأحمال أجلهن أن يضعن حملهن لە جێگایش دەڵێ والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء عیدەی لێرە دەلێ چەندە 3 قورئە لێرەش دەلێ عیدەی حەملەکەی دابنێ چیانە بە 3 قورئەکەی بکەینە بە حەملەکەی بکەین زۆر مشکلەیە يعني ولا تأكلوا ما لم يذكر اسم الله عليه آياته پیغمبر عليه الصلاة والسلام دفرمي المسلم يذبح على اسم الله يأكل إن ذكر اسم الله أم لم يذكر يعني مسلمان يذبح على اسم الله إن ذكر اسم الله أم لم يذكر هو أو حديثة بزائري معارضي آياتك بإخوة يورد فرمي من دخله كان آمنا أو يبشتنا وبي قاتل يجبي تازا خلاص ما دام قيشتنا وبي نابي بكجنوا بيانصم دفرمي هذا البيت إن هذا البيت لا يعاني عاصيا ولا مذنبا أو بيتي أرمتي ديري تاوان بايران نابي هو عكسيكم شلون تعامل لك أو دقانة دكي أو هم دق بس هذا المناسبة وأنا ملوتان بينهم ما بس بكدرين اختلاف الرزان لا لغة لا مشترك لا يدي أو أنا زورة يعني مجال نية باسكين وكباسم كده سا أقدر فتبي دانشنك هبي أو أنا تقريبا بعض بيستخالك همو باسك أو خلافنا لو درس بيا يعني همو تسليمي واقع كده بيد الزانين سو وناقي بنتيجش إذا عندك أسباب اختلافه لو شتاني كدقل السنية مثلا هند بابته استدل إجماع للسرة هذا الإجماع للسنية مثلا عندك علماء هيا إيش بو سرساوة دكاها إيش بو سرساوة ديناكا همو ما إيش بكتاب السنة دكين بلا مصالح مرسلة مانيا سد الذرائع مانيا شرع من قبلنا مانيا إيش بكين يعني إيش بينك هذا اللي إيش بينك كما هذا اللي إيش بينك كم كواتا خلاف لنيوان زانان دروز دبي باش كوابي
ئێمە چ بکەین لەو حالەتانە بەڕێزان یعنی مەسەل بەس پێشەوەی بچنە ناوی چ بکەین بين مظاهر أدب الاختلاف بين الفقهاء مستدلا الجواب بالأمثلة دلي ما مستا أجا زعمن نبي حندك أو ديما لبو باسكا من قال زاد لهم أوانا أصلا كان لبرو الدين دار بنا عالم بنا إيش الشان نبوه أواني لدواي وانا هاتينا مشكلة درستي ديا أجرنا باقسي هندك لو علماء تان لبو بخين مبرزان سان أودي بنا استبارت بمناظرة لقال هريق لو كساني لو سردما بكري حزار زبزاني بران بركة راسك هات درس دلي بهلا بو خوب لي يعني حر أولنتي إخوة قبزان الراسشة بلان بايق نمونة لبو لإمامي مالك بن طبعا أبو حنيفة لبو ورقشتين حديثي أحد زقل أو بين شرطين متفق عليها بين معناه بين ضوابطها كمثل دائما الحديث ده بيتسبي عدل بي ضبط بي وانيا متصل الإسناد بي عدم الشذوذ والعلة بي أو بين شرطة هم علماء متفقين لسه بلان حنفية كان سي شرطي ديشان زيادة كردية لبوي ببيت بوتين إمامي مالك ذلك بيستي إمامي أبو حنيفة أو سي شرطة جبي لحديثي بيت دي حديثي أحد ما بس ما أنا ظنية كان تبقى أخوة أجر وابي لو أنا بصدان حديثي ديكاش إيش بينك أبو حنيفة دي والله أجر وابي هند مسائل هي أبو كواتا علاجي نية إلا أبو حديثان النبي ما دام أبو حنيفة لا يبريا باش أدي أبو حنيفة بشتي بس خو من جوشي وقرآن ملبرة وكوج ده قرآن شاعر زاما للشيء هنا كوف توايدا بدربارة وبابتانا بلام نهاد لا فيسبوك وانترنت وشي بني يسيلنا علماء باسي بكا زور بأدبانا داواي مناظرة لقد تما وستا أجا زعما النبي بيم خوشا دانشناك بكين بالراسي من هزدا كم تو لو بابتنا بيكاوي يعني أو شروط قرصانة جدانا طبعا أو شروط قرصانة دانا أقاتها لي بلبس تسكن العراق بوا عراق مشهورة بموضع السك الحديث جيد الساكرني حديث لبر أوي داينات هاوك وخوي بباريزي لحديث ضعيف يعني لدين داري وتقوعي خوي أبو حنيفة وشتاني كردية إيه بهر حال قلت بسرساو روجك بعداني إنه مشكلة نية مناظرة إذا كان زاد دو بدو نخل شي بي لقال يعني إمام الشعبي ده فرمي سونا جوري لقال لك دعني شنو دو 6 ساعات بيسو هات دير إمامي مالك أعرقش زوري كله بسيارم لك قلت يا مالك أو أعرقسية فرمي أعرقني هذا العراقي قلت بخواه أعرق في كردم أو عراقي في كردم تملو تي والله أو بياوة أو اندع على المشي قوري أو اندع على المشي قوري أو زد أبقى كي لبوتان بخيمه فرمي لو ناظرني أبو حنيفة في أن نصف هذه الاستوانة ذهب أو فضة لأقام بحجتي أو دينجي مزقوتي كلا دار دروس كرايا أبو حنيفة قناعات تهبي استدت واني قناعات تبيني نيوي أو عمودية زر دروس كرايا بقرآن بآيات لبودين في أول سيوا باور تبي قوتي أول دشتاني من الرخنم لقيتبو همو آياتي لبو مينا يخو مش قرآن مدبر خو من شمل آيات كان تيجي يشتمش همو دزاني ويخو مجتهد كودا بتا مجتهد بلاني كم آيات يحكام هم دزاني بلام أو اعتراف جوانا أو دان بيدانا قوريا ما يقول شر من بخوي ودي دعاء عيبة وقمان بيدا كانوا دلين توش مجتهدي وعيبنا كي ودا برانبرا وزانا وادلي ما واني دين داير أخوانا سدزاني حقا تقيد الزاني لبروش يسا أو إمام مالك وادلي برانبر أبو حنيفة إمام الشافعي ده فرمي الناس عيال على أبي حنيفة في الفقه وكو باسم إمام الشافعي درباري مالك ده فرمي إذا ذكر العلماء فمالك النجم الثاقب إمام أحمد درباري إمام الشافعي ده فرمي ما مس أحد بيد محبرة إلا وللشافعي في عنقه منة سبحان الله ده لك كزنية لسر أو زاوية ده سيدابي قلمك بيشتك درباري الشريعة بنسي إلا فضل شي إمام الشافعي لسري يعني سوري لعلمي أول يعني أنت مشاكل يعني تون باسي لك هذه إمام الشافعي درباري إمامي أحمد يكنو من الروحيتان لبو باسكم بزان حب وخوشويستي وأنا قيشتو بسو درجة إمامي شافعي دلين أوندا إمامي أحمد خوش دوي أوندا يعني خوشويستي كي قيشت درجة طبعا هم قتابتي هم سبحان الله بما مستاي خوي دادني لحديث لفرمي أحمد بن حنبل أفقه مني في الحديث شار ذات لنا من الحديث كاسيسان صال
طلبة إمامي شافعي بو إمامي أحمد زا خبر بو إمامي شافعي ها قوتيان إمامي أحمد نەخۆشەکەشی زۆر سەختە زۆر بێتاقەتە ئیمامی شافعی ڕاست هەلسات و سەردانی کرد کاتێک سەردانی کرد چاوی بە ئیمامی ئەحمەد کەوت فعلەن ئیمامی ئەحمەد نەخۆشیەکەی دیارە زۆر قڕس بووە سبحان الله ئەوەندە تێک چوو گەڕاوە کەوتە ناو جێ نەخۆش کەوت ئیمامی شافعی خەبەریان دا ئیمامی ئەحمەد وتیان ئیمامی شافعی لەبەر تو نەخۆش کەوت تی وەڵڵاهی شافعی چانابتەوە مەگەر نەچمەکنی ئەوەندە منی خۆش دەوێ من دەیناسم کاتی کاکە هەندە ئام پێداکەن هەرچیم لێ دەکەن بەخوانیە دەبی قووەتێک بدەم بەخۆ ئیلا بەگە مەکن شافعی بلێم سابیتمەوە ئەگە ناوە چانابتەوە هەر خەم دەخوا هەر غەم لە من دەخوا زۆر پێم متەئەسر دەبی دەلێ سبحان الله چۆن نەبی بزانە ڕۆژێک پێدەچی هەر ئەو ڕۆژیە ئاو بە خۆدا دەکات و دوای دەوە دەشتە لا ئیمامی شافعی کە ئیمامی شافعی دەیبینی هەڵدەستەوە لە بنجێ ئەو شیعرەی دەخوێنی ئەو شیعرە بە ئاوی زەر ڕونس چ دەلێت ئیمامی شافعی دەفەرمێ مەریض الحەبیب فەزورته خۆشەویستەکەم نەخۆش کەوت چوم سەردانیم کرد فمەریضت من ئەسەفی عەلەیه منیش نەخۆش کەوتم لەبەر متەئەسیر بوونم بە ئەو شوفی الحەبیب فەزارەنی ئەو جارێ خۆشەویستەکەم چابەوە هات سەردانی کردم فەشوفیت من نەظەری ئیلەیه یەکسەر منیش چابوومەوە کە یەکسەر چاوم پێکەوتەوە نازم تێگەیشتن لە عەرەبیەکەی یعنی ئەوە شیعری ئیمامی شافعیە مەریض الحەبیب خۆشەویستەکەم نەخۆش کەوت فەزورته سەردانیم کرد فمەریضت نەخۆش کەوتم من ئەسەفی عەلەیه نەخۆش کەوتم لەبەر ئەو شوفی الحەبیب خۆشەویستەکەم چابەوە فەزارەنی فەشوفیت من نەظەری ئیلەیه یەکسەر منیش چابوومەوە کە تەمەشایم کرد ئەوانە ئەو کەسانن کەوە ئێستا وا جون بە یەکدی دەدەن عینە شەڕی لەسەر ئەو دوانەی وا دەکەن يعني بحساب عقيدة أشعرية أهلي مذهب شافعي يعني كبرة عقيدة كده أهلي حديث مذهب إمام أحمد دجمنيك فرم أو دوانش سنة أو دوانش أو خوش بيستي آخر كاك اللبر أو شافعي نامري هتا دنيا خراب دبي إمام أحمد نامري تا دنيا خراب دبي أمانا أوهابنا بوشي وعزبنا كوابي برزان دەبی مە ئاگامان لێبی نمونەم کە هینا لە بۆ مەزایری ئێودیکا ئەو هابوونە بە عەمەلیش لەگەلێک نەکەوانێک گوتمان ئیمامی شافعی پەڕی هەڵ ناداتەوە لەبەر ئیمامی مالک دەلێنەوەک ئیزعاجی بکەم یعنی لەکن قەبری ئیمامی ئەبوو حەنیفە قونوت ناخوینتەوە دەلێ ئەدەبەن لە بۆ ئیمامی ئەبوو حەنیفە ئەوان بەو شێوازە بوون ئیمامی ئەحمەد چل ساڵ لە نوێژەکان دوعای لە بۆ دەکا ئەخە دەزانێەوە چەند میمە گەنجینە بەڕاستیمە پێویستمان بەو پەروەردەیە ئەمە پێویستمان بەوەیە بەوە بین ئەوە حەلمە دەکات ئەوە چارەسەری کێشەی مە دەکات بەڵام ئەگەر دی تەعەسوب بوو لە بۆ مەزهەب بوو باوەش هەندێکی باسکەین هەندە نمونەی لە بۆ ئەوانەش بینم چونکە لە دوای شافعی وانی شاتینە ئەو هەموو تەعەسوب بوونە بەو شێوازانە شەڕیان کردیە بزان ئەوانە چیان کردیە طبعاً قەناعەتە دەبی کە تەعەسوب لە بۆ ئەوانە بوو جاری وا دەبی درۆیان بەسەر زوبان دەکەی لەسەر زبانی ئەوان گورە قەناعەتان نەبی جاری ئەوا دەبی دووران بەسەر دەبی پێغەمبەردا دەکەی عەلەیهی سەڵات وەسەلام لەبەر خاترێ ئەوەی بەس بڵێن مەزهەبی من بەسەرکەوی زەهەندە نمونەتان با لە بۆ بخوینمەوە دەڵێت زعم بعض الأحناف المتعصبين أن المسيح عليه السلام عندما ينزل إلى الأرض سيحكم بالمذهب الحنفي دەڵێ هەندێک ئەوانەی زۆر متعصبن لە مەذهبی ئەبوو حەنیفە دەڵێن لە آخر الزەمان ئەگەر عیسی عليه السلام دابەزی بۆ دنیا کەنالی لە آخر زەمان دووبارە دادەبەستەوە ئایا حکم بەس دەکات لە زیادی بێ حکم بە قورئان و حەدیث و ئەوەی دەکات دەڵێ حکم بە مەذهبی ئەبوو حەنیفە تەماش ئەوە پێغەمبەرێکی خوایەتی حکم بە مەذهبی ئەبوو حەنیفە یەکی دیکە گوتی بیاگەت لەلەی دەستنوێژ بە ئافرەتان دەشێ ئەدی باشە مەذهبی شافعی بوتی ئەدیەوە دایکمان عاشە دەستی لە پێی ئەویدیدا پێغەمبەردا عەلەیهی سەڵات وەسەلام چۆن دەستنوێژی نەساندەوە ینی زیاترەوە کو دەستنوێژی نەشکا خۆ لە ناو نوێژ بوو پێغەمبەر ئەو وەختی خۆی تەقلیدی سە مەذهبی ئەبوو حەنیفە کرد ئەو کات لە ناو نوێژ خۆی تەقلیدی سە مەذهبی ئەبوو حەنیفە کرد ئێستا ئەبوو حەنیفە هەنەبیە لە داعشیش نەبی یعنی تەعەسسوب بەڕێزان ئەوەی دروستە يعني كتو هابوي يعني تمشاكين بوشي وازا
ئەوە دەربارەی ئەوەی تەعەسسوبی لەو حەنەفیانە بی ئەوەی تەعەسسوبی لەوە شافعیانە بی نمونەك لە بۆوان بینەوە دەرێ ذكر أن بعض المتعصبين من الشافعية سئل عن حكم طعام وقعت فيه قطرة نبيذ پرسیار دەکەن دەڵێن ئەرێ یا شافعیەکان چ دەڵێن ئەگەر خواردنەک هەندە مەی و ئارەقی کەوتە ناو چی لێ بکەین ینی خواردنە بزان شەربەتەك ماستاوە هەندێک ئارەق کەوتە ناو فأجاب قائلا يرمى لكلب أو لحنفي یان بڕۆنە بدەنە ئەودی سەجی یان بدەنە حەنەفیش تەماشاکە ئەگەر تەعەسسوب ئەوە تەعەسسوبی دروست دەکات بەڵکو وەکو باس بکرد نەک ئیلا ئەوە درۆ لەسەر زوبانی پێغەمبەریش دەکرێت عەلەیهی سەڵات وەسەلام تەماشاکە هەندێک ئەو حەدیثانی نایە دەڵێن ئەوە پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام فەرموویتی حاشێکی پێغەمبەری خوا يكون في أمتي رجل يقال له محمد بن إدريس أضر على أمتي من إبليس لدواي من بيا وقتنا محمد كر إدريس كما إمام الشافعية لشيطاني لبو أمتي مخرابترا ويكون في أمتي رجل يقال له أبو حنيفة هو سراج أمتي بلان بيا وشتنا أبو حنيفة أوش قبلين شيء قلوبي أمتي من سراج يعني الشوق قلوب الروناتي وأوان وأمتي منهم الروناق ذاك تماشاكي برزان لبر أوا ئاگامان لە خۆمان بی ئەو بابەتانە زۆر حساسە زۆر خەتەرە شتی کچکە بەڕاستی گەورەکردنی نەتیجەکەی وا دەبی ئێستا خەڵکێکی زۆر نابێت بە موسڵمان بە تایبەتی لە ئەوروپەی قەناعەتان نەبی هەموو بەسەبەب ئەو جۆرە شتانەیە بەشێکی زۆری حتا دەڵێن هەندێک عولەما جەیابان خۆتان نزان چ عەقلیانە هاتبین لە جێگایەک باسی ئیسلام کرا بوو معجەب بوون بە ئیسلام وتیان کاکە ئەمەش دەبین بە موسڵمان دەڵێ دوو مەجموعە لێرێ بوون هەندێکیان هەندی بوون لەسەر مەزهەبی ئەبوو حەنیفە بوون هەندێکیان دەنووسی بوون لەسەر مەزهەبی شافعی بوون ئەوە گوتیان حەنەفیەکان باشترە وتی شافعیەکان باشترە لەسەر ئەو مەزهەبە وتی بابە شافعی چی و حەنەفی چی وەڵڵا خوا حافیظ و تۆ وازیان لە ئیسلامەتیەکەی ناتەوە کابرای شیعە ئەو یەخسیرانە ئێودی بوون لە ئێران یەزیدیەک بوو گوتی دەما موسڵمان بەس وەڵام دەما موسڵمان وشی ئەوانە سونی بوون زۆربەی ئەودی کرابوون هەر وەکو خۆت ببینەوە يعني هر يزيدي زهران بقى له باشترى يعني تماشاكن سخة ترى وبابا يعني فعلا وادكات باش بران كوابي ما لو حالتان تسبكين او مذاهبان لا ببين نا برزان اقام لخومان بي زانان سدلين دلين خلق سجور خلق مانه ما اقام لو بابا تبي زور فيديو يك كسانك من هنا دقنا درجه اجتهاد مجتهد طبعا هو حرام لبوي تقليدي مجتهد شريبك سو خوشي جيشي تاسي امامي ابو حنيفه وشافعي هر خوي دشتنا كتاب السنه فتوى ده طبعا لو سردما قبل منيه لو زور كسانه اگر بدغمن هبي اويش دق مجتهدي مطلقي وكو امامنا لو انا هبي لحديث هبي لفقه هبي لاقتصاد هبي لعلوم قران بجزئي بلان بلي بعام هبي زور بدغمن يعني اگەیشت ئەو دەرەجە ئەوە دەتوانی خۆی ئیجتیهاد بکە ئەوە حالەتی یەکەممانەیە حالەتی دووەمین پێچەوانەی ئەوەیە کە دەتوانم سەتانەوەتی ئەو خەڵکی ئەوەیە عوام ناتوانانی ئەو دەقانەشی بکاتەوە بەو شێوازانە ئەوە باشترین شت لە بۆیان ئەوەیە بۆ ئەوی لە خۆی تێک نەدا و لە غەیری خۆشی تێک نەدا حتا لەبەر گوترا عامی مەزهەبی نییە ئیمامی عامی مەلای عامیەکەیە قەناعەتت بە شێ هەیە بە کام زانایە سەکانی دەکاوتەوە ئەو دەبان پشتی بە بەڵگە و دەلیل بەستا و شارەزایە کتابان دەخوینتەوە دەڵێ ئەوە واتەوە وازە مشکیلا بینە وازە و کێشانە بینە لە خۆ نوێژە خۆ بۆ شێوازەی بکە و عیبادەتێ خوا بکە و زەکاتێ خوا بدەوتەوە خلاص یعنی ئەوەی کەوا دەکات یە سێمان هەیە ئەوە ئینشاءڵڵا جەنابتان لە داهاتوو مستەقبەل بەڵکو یش بکەین بگەین بەو دەرەجە ئەویش پێی دەگوترێ ئەهل الئەتباع ئەهل الئەتباع چییە؟ یعنی تۆ شتی باش دەخوێنیەوە ناگەی دەرەجەی ئیجتیهاد بەڵام لە بەڵگەی ئەو مەزەبانە حالی دەبی مەسەل دەزانی ئەبوو حەنیفە ئەوای گوتیە پشتی بە چ بەستایە ئەو عالمە وای گوتیە پشتی بە کام بەڵگە بەستایە ئەوە وای گوتیە پشتی بە کام بەڵگە بەستایە ئەلەو حالەتە خۆت بە قەناعەتی خۆت کە تو شارەزای ڕەیەک لەو ڕەیانە جێبەجێ بکە لەگەڵ ئەو پەڕێ ڕێزیش لە بۆ ڕەیەکانی دابنێ و شەڕیشی لەسەر نەکە یعنی ئەوەمە دەبی بەڕاستی چ بکەین ئەبەو شێوازە تعامل و هەلسوکەوت لەگەل یەکدی بکەین یعنی ئەگەر ئەمە ئەواما کرد فعلا ئێمە ناجەح دەبین سەرکەوتوو دەبین
یعنی هیچ کێشە و مشکلەشمان لە نێوانمان نامینێ وەکۆ باسی مەولودەکەم کرد کاکە چ پێویست دەکە ئەو پەڕی خۆتۆ هەرچەند ئەهلی ئەتباعیش نی بەڵام گری ماگەیشتی ئەو پلەیە ئەو دوو ڕەیە هەیە قسەیان لێ کردیە زانایان کامەت قەنەعەت پێەیە زێ بەزێ بکە خلاص بڕا ئەگەر یەک کات پرسیاری لێکرد گوتی عەلامەی زەمانە منیش مقەلیدی تومە تم زۆر خۆش دەوێت و مشتەیدی منی چ دەدەی کاکە ئەو پەڕێوەندە قسە بڵێ من مشتەیدم ئەو ئیجتیهادی منە دەڵێم دروست نییە بەڵام احتیمالی خەلەتیشم هەیە و هەلا بەقەڵم خۆ بگەینە دەرەجەی شافعی وە نییە لە شافعی خۆ بە گەورەتر نەزانێ ئیمامی شافعی چ دەفەرمێ الرأي صح يحتمل الخطأ والرأي غير خطأ يحتمل الصواب باجتهادي خۆم بۆ چونی من دروستە بەڵام احتیمالی هەلەشی تێیە یە بەرامبەرەکەم پێ هەلەیە بەڵام احتیمالیشە ڕاست ها تەماشاکە خەتەشێ دێلتەوە ینی وان نییە هەر ڕاست ئەو بگەیشتم ئەو دەرەزەی منیش على الأقل وەڵام من ڕأی ئەو ڕەیەم پێبەسندە و ئەگەر بەجێ من دەکەی بیکایان نیکە و خلاص بڕاوە بەڵام ئاگات لێبی بە ئەدەب بەها جنێ بە خەڵک نەدا قسان نەکە شت نەنووسە تۆ ئەوە ئینسان وا دەبیت ئەگەر وابوون ئەوە بەڕاستی لەو حالەتانە بەڕێزان ینی ئێمە کێشە و مشکیلە ئینشاءالله تعالی لە نێوانمان نابی لەبەرەو کاتەکەمان بەرەو کۆتایی ڕۆیشت ئەگەرنا ئەو بابەتەی هۆکارەکانی خلاف لە نێوان زانایان ئەگە لە بۆتان باسکەم چەند ئەو ئیمامەتان خۆش دەوێت ئیمامانات چەند ئەو مشتەیدانەتان خۆش دەوێت دە ئەوەندەی دیتا خۆشتر دەوێت لە هەموو فەرزەکانی دوعایان لە بۆ دەکەین باوەڕتان نەبی ئەوان نەبانە ئەوان ئێستا چەند لێمان شێوایە هەزار قادیدی لێمان دەشێوێت ئێستش ئەگە بگەڕێنەوە سەر ڕێڕەوی وان و منهەجی وان و ئەدەب و ئەخلاقی وان ئینشاءالله هەمومان برای یەکین و پێکەوە دەژین و هیچ کێشە و مشکلە لە نێوانمان نابیت وآخر دعوانا الحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين